لسندين برنامه بيكاتو مايكروسوفت اوفيس ليره هم مايكروسوفت اوفيس من سينزم هي هر فيرجن قبل مايكروسوفت اسايا كون بتازه بچ شمان نابه مهم برنامه وورد به لسه برنامه وورد تنوانه چ سرتای ور گرین بشه وی چ زور زور آسان او تا مايكروسوفت وور او تا من ليرش هما ليرة شما بينم كردوات شون أتواني بيهيني أم بشا أتواني بيني كي كلي جي دست راسي لسركي أوتا بين ديتن أوتا بين يان أن بين هر دوش أتواني دايني يان أتواني ليرة بيكيوه يان لازم ني برنامه كاني مايكروسوفت أوفيس أتواني بيكيوه أوه ام ويندوز تام بو كريتو لبشي دسته تصب او فايلانه كتو هتو پاشا كو تذكردو پيشتر وا تكارت لسر كردو پاشا كو تذكردو ليره انوسره اگر ليره در نكوت او ليره همانه اوپن اذر دي كومنت لا باش اشتري كمبيوتر كاتواني بغري اما وانا ما لسر اوي كبو يكم زار لسر فايل تش تازه لسر لا بري تش سبي كاركين واتا فايليك كهيت سيتيانا نسرابه اما يا بلانك ديكومنت بلانك ديكومنت واتا ديكومنتك واتا فايلي چي بطال اما انا همي قلبي اما دكرا و بوكار كردن بلا مزربي لولات اما بكار نايه او قلبان اما بكار من نهي ناواتا استا اگر خوشتان حستا كر اتوانا سيري بكم زانن سي تيايا اما زياتر بخو من فايلة كاني خو من دروستا كين بلانك ديكومنت اكينوا وكو ابينن لك بلانك ديكومنت ما كردوا ام ويندو يا مان بوا كريتوا ام ويندو لسن باش بيكاتوا لسن دين باش بيكاتوا لسن باش بيكاتوا ام باش انا باش غرينغا كاني باسكين اير مان هي بي او تري تايتل بار تايتل بار تي لسر انو سري دوش تي لسر انو سري ناوي فايل كات ناوي فايل كا هروها ناوي او برنامج كلا سري كارك اما وتمان لسن دين برنامج مان هي لناو كمبيوتر كمان اما برنامج وورد مان كردو توا فایل کمان ناوی دیکومنت یکا او دیکومنت یکا خوی بشوی چی اوتوماتیکی دایناوا من هیڅ من نوسیو تنها خوی ناوی چلی انی وک شوی چی کاتی فایل کد بو کاتو دیکومنت یک وک شوی چی کاتی ناوی چی اما ناوی چلی نه بلهم هشت فایل کما پاشا کوت نکردو تنها فایل کا لاپری چی سپی کراوتو یکسر کار کین لسی کار کینو فیری شبین و تا تنها شتا کان با تیوری ور ناگرین تنها باس کین او ای شکایتی او ما نازانم کما ای شکایتی یکسر ای شک اکین ای شک اکین تو ورد بو چی بکاره هنی بو یاداش نوسین بکاره هنی بو وتر نوسین بکاره هنی بو کتابی فرمی فرماګه کان بکاره هنی بو هر شی وازک بو هموی تاقیه کینوا لوانه کانی دا هاتو است ایم همانا اما پیرن کارسری ماوسکه اما پیرن کارسری ماوسکه ایره اها کارسری ماوسکم لچوی له دسته سپه ایم له نوسین عاده له دسته راست دست به که نوسینی کردی مگر نوسینه که انگلیسی به من لیره کامپیوتر کم اپشنه که اوه که اکثر لدست تبی کاتو او اپشنش اگر دره لوانه کانی پیش کاتو تو آن پیتام بله اشته چی آسان اون دکورس نیه که اما لدست تب بود چون ایهنی ندست راست هندی کس لیره و ایهنی برزن لیره و اما حالیا حالیا با مرحله چ پیشتر منه ابی لیره و دست کاریب کن باشا ليره و ايهنيه دستراس واتا دستراس تنو سينك واتا نو سينكم لدستراس تو دسبيكا همو اوبشنه كانت همو اوبشنه كاني ناو وردت حسابي بو او يكا بو اكا كتو نو سينكات يا عربيه يا كردي ولا دستراس تو دسبيكا اما زور زور جرينجا لو هلا مكان ليره و اتواني انسر دست سبا لبجيري دستراس لبجيري ناو راس لبجيري خينا لبابت انجليزيش اتواني همان شويه بلام ابي ليره و زور زور گرنگا دست راست حل بجاری اما لچوه لبشی هم اما چندین کماند من هیل لفایل و دست پی اکا اگر رینو اها او سهم بچو که اما اگر رین اتوا چند کماند اک من هیل لیرا هوما انسرتا دیزاینا پیج لی اوتا ریفرنسا مایلینگس ریویو ویو هر چی هنده چی لیو را گرین اما ایش من استا لسر هوما لسر هوم یکم شد که کرد من نا چی بو بشي دست راست مال هلب جيرت ايرا اها نوسينكش انوسري رايت تو ليفت تكست دايركشن
واتە ئیتیزاهی نووسینەکەم لە ڕاستەوە بۆ چەپە نووسینی کوردی باشە کە ئەوەمان هەڵبژارت دەست بە نووسینەکەین ئەبێ نووسینەکەمان لەسەر بابەتی کوردی بێ یا عەرەبی بێ با بڵین کوردی باشە چی ئەنووسین بۆ نمونە بە ناوی خوای گەورە ئەوەم نووسی ئەم بابەتەم نووسی بەڵام هەم فۆنتەکەیم پێ جوان نییە هەم بە بچووکی ئەزانم باشە چیەکەین سلێکتێکەین سلێکتیانی چ دەستنیشانکردن هەڵبژاردن بەڵام دەستنیشانکردن واتاکەی زۆر نزیکترا چۆن دەستنیشانەکەی ئەتوانی بە تەچپادی سەر لاپتۆپەکەت ئەگەر ماوسیش بی بە ماوسەکەت ئەتوانی بە کیبۆردەکەش بیکەی کلیکی دەستەچاپی ماوسەکەت ئەەکەی یان تەچپادەکە و پەنجە هەڵ ناگری ئەیهێنی تا هەمووی دەستنیشانەکەی ئاها دەستنیشانکرا ئەگەر بە کیبۆرد بیکەی چۆن ئەیکەی شیفتمان هەیە لەسە کیبۆردەکە دەستە ڕاست و دەستە چەپ شیفت هەیە شیفتەکەدا ئەگری ئینجە چوار سەهمی بچووکمان هەیە لەسەر هەموو کیبۆردەکەیە بەو سەهمانە من ئەوە هاتم هەموم سلێکت کرد هەموم دەستنیشان کرد بۆ دەستنیشانیەکەی تا گۆڕانکاری بەسربێنین کوێی بەرنمەکەت کوێی دیکۆمنتەکەت دەستنیشان کرد بێ گۆڕانکاریەکانی سەر نووسین لەوێوە جێبەجێکرێ ئێستا من هەموم دەستنیشان کردووە مەرحەلەی دووەم چی فێرە بین دووشت فێرە بین لێرە لە بەشی فۆنت ئەها بەشی فۆنت دووشتی گرنگمان هەیە سایزی فۆنت واتە حەزمی فۆنتەکە سایزی فۆنتەکە لەگەڵ شێوازی فۆنتەکە من سایزەکەی گەورە ئەەکەم ئەها جێبەجێیەکە ئەیکەمە هەژدە شێوازی فۆنتەکە شێوازی فۆنتەکە چەندین فۆنتمان هەیە من لەسەر یونیکۆد ئیشەکەم ئەگەر لەسەر عەلیەکانیش ئیشکەن هەر هەمان بابەتە ئەمە یونیکۆدەکانە کامم پێ جوان بوو ئەتوانم هەڵی بژێرم ئەمە پێ جوانم باشە بەڕێزان ئەمە چیمان کرد ئێستا سێشت فێر بووین هەڵبژاردنی ئیتیزاهی نووسین ئیتیزاهی نووسینەکەمان لە ڕاستەوە بۆ چەپ زۆر گرنگە لێرەوە بکرێ مەرحەلە یەکەم ئینجا ئەمەمان هەڵبژارد سایز واتە قەبارەی فۆنتەکە ئینجا جۆری فۆنتەکە دەستنیشانمان کرد ئینجا توانیمان گۆڕانکاریەکەی بەسربێنین لێرە ئینجا چیمان هەیە چوار بابەتمان هەیە لێرە لە بەشێکە پێڵێن پەرەگراف ئەتوانی نووسینەکەت بێنە دەستە ڕاست دەستە چەپ ناوەڕاست ئێمە ئەمانەوێ ئەم نووسینەمان لە ناوەڕاست بێ باشە بەڕێزان ئینجا ئینتەرەکەین لەسەر کیبۆردەکەت ئینتەرەکەت ئینتەرەکەین ئینتەرەکە بۆچیە بۆ ئەوەی بێسەر دێرێکی تازە سەری دێر هاتینە سەری دێر باشە ئەنووسم بۆ بەڕێز بۆ نمونە بۆ بەڕێز بەڕێوەبەری گشتی باشە بەڕێزان ئینتەرێشکە ئەەکەم بابەت مۆڵەت ئەمەوێ ئەم فۆنتەم هەم حەزمەکەی قەبارەکەی هەم جۆرەکەی جیابێلەوەی سەرەوە چیەکەم سلێکتێکە مۆجارەچکە وتمان ئەتوانی بە ماوس ئەتوانی بە تەچپادەکەت ئەتوانی بە شیفت و چوارسە هەمە بچووکەکەی کە لەسەر کیبۆردەکەت هەیە ئەم دوو بەشە سلێکتەکەم ئێستا ملاحەزە بکەن ئەو گۆڕانکاریە بەسەر فۆنتەکە هێنم عیلاقەی بێرەوە نامینێ پەیوەندی بەو بەشەی سەرەوە نییە بەو نووسینەی سەرەوە کە نووسراوە بە ناوی خوای گەورە تەنها ئەو شوێنانە گۆڕانکاری بەسەردێ کە من دەستنیشانم کردووە سلێکتم کردووە من فۆنتەکەی ئەگۆڕم ئەمە فۆنتێکی جوانترە باشە بە ڕێزان ئەم فۆنتە گەورەترەکەم کارسەری ماوسەکە لەکوێ دانێم دیسان دێمەوە کۆتایی دێرەکە هاتمەوە کۆتایی دێرە
دێمە کۆتایی دێرەکە کارسەری ماوسەکە دائێنم، ئەوە تە کارسەری ماوسەکە دائێنم ئینجا ئینتەرەکەم بۆ لە کۆتایی دێرەکە ئینتەرەکەم. ئەگەر لە کۆتایی دێرەکە ئینتەرنەکەم لە هەر شوێنشکە ئینتەرکەم نووسینەکەم بۆ ئەهێنێتە خوارەوە. سەیرکەن تێچیەدا پەشیمانە بمەوە لە کۆتایی نووسینەکەم دائێنم و ئەیهێنمە خوارەوە. اینجا ئەها هەر لێرانە چی بەکارەهێنین ئەمەیان چی نووسراوە ڕایت ئەلان ڕایت واتە نووسینەکەم ڕێک بێخە لە لای ڕاستەوە بۆ لای ڕاستی بەرە نووسینەکەم بۆ لای ڕاست بەرە. ئەوە تە کارسەری ماوسەکەم هاتە لای ڕاست. ئیتر دەستەکەم بە نووسینی یادداشتەکەم من کە ناوم لە خوارەوە نووسراوە بۆ نمونە کات بۆ ناکۆژینی شتێکتان بۆ ئەنووسم ئەتوانن دوای ئەوش لەسەری بنووسنەوە. بەڕێزان لێرەکە ئەگەمە کۆتایی دێرەکە خۆی نووسینەکەم بۆ ئاهێنێتە خوارەوە، واتە دێرەکە تەواو شوێن نەما دێرەکەم بۆ تەواوکە بۆ مەهێنێتەوە سەری دێر، بەڵام ئەوە لاینی تازە نییە، ئەوە هەمووی یەک پەرگرافی بۆ حیسابە باسی ئێوەشەکەین بە درێژی خۆی من ئینتەرم نەکرد خۆی هێنایە خوارەوە کە شوێن نەما ئێوەش هەروەکو ئەوە لێە گەڕێن دەستکاری ناکەن و نووسینەکەتان تەواوەکەن. بەڕێزانەوە من نووسینەکەم نووسی هیچ ئینتەرم نەکرد خۆی نووسینەکانی هێنا خوارەوەکو تمشاتان کرد. ئەمەوێ ئەم نووسینەشم جیابێلەوەی سەرەوە ئێستا نووسینەکی جیامان هەیە لێرە فۆنتێکی جیا لێرە فۆنتێکی جیا ئەمێ ئەوەش ئەها سێ ریزە بەیەکەوە سلێکت یەکەم هەموو بەیەکەوە سلێکت کرد دەستنیشانم کرد دێم فۆنتەکەیانە گۆڕم فۆنتەکەم گۆڕی سایزەکەی تۆزێ بچووکترەکەمەوە بۆ ئەوەی نووسینەکەم ڕێک بێ واتە لێرە دێرەکان هەمووی ڕێک بێ سەیرکەن ئەمە ئەتوانم هەڵبژێرم جستیفای واتە ڕێکخستنەوەی نووسینەکە ئەوەتە نووسینەکەشی بۆ ڕێکخستمەوە. ئێوە وەکوم بکەن قەت کێشەتان نابێت لە بەرنامەی وەرد. ئێستا چەند بەشێکمان لە وەرد وەگر ئەتوانن وانەکە دووبارە بکەنەوە. توانیمان یادداشتێک بنووسین زۆر بە ئاسانی بە ماوەی چەند بە ماوەی 12 تاقە دەستمان کرد چەند کۆماندێکمان وەگرت یەک کۆماند دوو کۆماند سێ کۆماند چوار و پێنج و شەش و حەوت حەوت کۆماندمان وەگر بە 12 دقه بەو دوو دقه سێ دقەی کۆتاییش یەک کۆماندی ترتان فێرەکەم و ڤیدیۆی ئەمڕۆمان کۆتایی پێدێ کۆماندەکەمان چیە سەیری ئێرە بکەن سەیری ئێرە بکەن. ئەمە هێمای سەیڤە هێمای سەیڤە ئەوە کاتی خۆی فلۆپی دیسکمان هەبوشتمان لەسەر خەزنە کرد پێشەوەی سی دی لەسەر پاشەکەوتە کرد پێشەوەی سی دی پێیا بێ فلۆپی دیسکەکە لەوە ئەچوو شێوازەکەی هەر ئەو شێوازەش ماوە بۆ پاشەکەوتکردن. پاشەکەوتکردن یعنی چی بەچمانەیە پاشەکەوتکردن ئەمە ئێستا ئەو فایلەمان دروست کردووە ناوی دیکۆمێنتە دیکۆمەنتیەک لە بەرنامەی وەرد بەڵام پاشەکەوتمان نەکردووە نەمانتوانیوە وای لێ بکەین هەڵی بگرین لەسەر هاردیسکەکەمان لەسەر کۆمپیوتەرەکەمان لەسەر لاپتۆپەکەمان تاک و کاتێک ترکە هاتینەوە بتوانین بیکەینەوە گۆڕانکاری بەسەر بێنین یا بیکەینەوە بیخوێنینەوە. واتە ئێستا کە دای بخەین جارشکە ناتوانین بیکەینەوە هەرچەندە بەرنامەی وەردێت قبول ناکە بێ سەیڤکردن دای بخەی پرسیار لێەکە ئەها وەکو ئێستا من بمەوێ دای بخەم ئەڵێ چی وان تو سیڤ یور چێنجس تو دیکۆمێنتێک ئەتوێ گۆڕانکاریەکانی کردووتە لەسەر دیکۆمێنتێک پاشەکەوت بکەی سیڤمان هەیە دۆنت سیڤمان هەیە کێنسڵمان هەیە کێنسڵ پەشیمان بوونەوە لەو کۆماندە دۆنت سیڤ واتە من پاشەکەوتی ناکەم سیڤ واتە پاشەکەوتیەکەم چ ئەم سیڤە هەڵبژێری چ ئەمە هەڵبژێری وەکو یەکە ئێمە ئەچینە ئێرە تاک بۆ ئەوەی فێر بین خۆمان هەموو جارێک لە بیرمان بێ شتەکانمان سیڤ بکەین. باشە ئەڵێ ئەتەوێت لەکوێ سەیڤیکەی سیڤ هەڵەبژێرین ئەم چەند کۆماندەمان بۆوەکرێتەوە دەستکاری هیچی ناکەین تەنها کۆماندێکی زۆر ئاسانمان هەیە لێرە کۆمپیوتەر واتەمانەوێ لە کۆمپیوتەرەکەمان ئەم دیکۆمێنتە سەیڤ بکەین لە کام بەشی کۆمپیوتەر ئەمانەوێت سەیڤیکەین لە دیکۆمێنت سەیڤی ئەکەین پاشەکەوتی ئەکەین شوێنەکەی ئەگۆڕین دواتر من مەبەستمە لێرە پاشەکەوتی کەین تاکو دوای شوێنەکەی بگۆڕین دیکۆمێنت هەڵەبژێرین ئەم ویندۆیەمان بۆ ئەکرێت و ئەم ویندۆیە ئیشێکی زۆر ئاسانە دەستکاری هیچ ناکەی تەنها دەستکاری ئێرە ئەکەی ئەها چی نووسراوە فایل نێم
ئەڵێ فایلەکەت ناوی چی بێ؟ فایلەکەت ناوی چی بێ؟ خۆی یەکەم ڕستەی هەڵبژاردووە کە بە ناوی خوای گەورە بە ناوی خوای گەورە من ئەمەوێ ناوی فایلەکەم بگۆڕم بە ناوی فایلەکەم بگۆڕم ئەها ئەیسڕمەوە وەکو شێوازی هەر نووسینێک دەستنیشانم کردو سڕیمەوە چۆن ئەیسڕیەوە لەسەر کیبۆردەکە باکسپەیست هەیە یان دیلیتت هەیە هەردووش ئەتوانی هەڵبژێری وانەیەش تایبەتیش دائێنم بە کیبۆردەکە ناسینەوەی کلیلەکانی سەر کیبۆردەکە ناوی لێ ئەنێم یاداشت ناوم لێ نەیاداشت هیچی تر ناکەم دەستکاری هیچ ناکەم تەنها ئەڵێم سیف بۆم پاشەکەوت کە بۆم پاشەکەوت کە سیف بەڕێزان ئەوە ئێستا من فایلەکەم پاشەکەوت کرد لەسەر هاردیسەکەم لە بەشی دیکۆمنت هەڵگیراوە سەیرکەن لێرە ناوی فایلەکە گۆڕا بۆچی بۆ یاداشت فایلەکەم ناوی بۆ یاداشت خۆم بە مەبەست تەواوی ناکەم تاکو جارێشتر بگەڕێینەوە سەری و یاداشتەکەمان تەواوکەین لێرەدا ئەم کۆماندەشمان وەگرت سیف ماکردناومان لێنا یاداشت ئەوەتە ناوی فایلەکەم یاداشتە لێرە نووسراوە چۆن بەرنامەکەم دائەخەم چۆن فایلەکەشم دائەخەم دێنە سەر فایل لە فایل کلۆزمان هەیە هەڵیەبژێرین فایلەکەی داخستم چۆن لە بەرنامە دەرەچم ئەتوانین لێرە دەربچین سەرەتا دووشت وەرەگرین لەسەر کیبۆردەکە هەیە سپیس و باک سپیس وتمان ئەوە سپیس بۆشایی نێوانوشەکان هەروشەیەکت نووسی بۆشایەکی بۆ دانێ بۆ باک سپیس واتە گەڕانەوە سپیسەکە دروستەکەی باک گەڕانەوە لە سپیسەکە کە لێرە دانێ لەسەر کیبۆردەکەت لەسەرەوە باک سپیست هەیە ئەمە گەڕاوە ئەوە سپیسە باک سپیس بۆ سڕینەوەش بەکاردێ ئەوە مسڕیمەوە ئەگەڕێتەوە دواوە فەرقی چیە لەگە دیلێت هەموو کیبۆردێک دیلیتیشی لەسرە دیلیت پیتەکانی پێشە خۆی ئەسڕێتەوە باک سپیس دیلێت ینی باک سپیس ئەوانەی پێشە خۆی دیلیت ئەوانەی دوای خۆی ئەمە دیلیت ئێستادا ئەگرم ئەها دیلیت ئەوانەی دوای خۆی نووسینەکانی دوای خۆی ئەسڕێتەوە باک سپیس ئەوانەی لە پێش خۆی لە بەردەمی خۆی نووسراوە ئەمە جیاوازیەکەیە ئەمە دووشت هەمانە ئەندوو ڕیدوومان هەیە ئەندوو ڕیدوو جیاوازە لە دیلیت و لە باک سپیس ئەندوو ڕیدوو تەنها پەشیمانبوونەوەی لە کردارێک ئەندوو دوو کردارەکەیە ئەندوو پەشیمانبوونەوە لە کردارەکە ڕیدوو دووبارە ڕیدوو دووبارە کردارەکە بکەوە ئەندوو ڕیدوو بە پێچەوانەی یەکارەکەن وەکو دیلیت و باک سپیس نین جیان زۆر جیان تەنها پەشیمانبوونەوە یان پەشیمانبوونەوە لە کردارێک وەکو سڕینەوە نییە ئێستا من ئەمەم سڕیەوە بەڵام پەشیمان بوومەوە لە سڕینەکەی نامەوێت ئەم شەیە بسڕمەوە بە هەڵە سڕیمەتەوە ئەندوی ئەکەمەوە بۆ مەگەڕێتەوە باشە ئەوە ئەندوو ڕیدوو سپیس و باک سپیس و دیلیت هەمانە کۆپی پێستمان هەیە کۆپی پێست چییە کۆپی پێست وە کەت و پێست کۆپی واتە دووبارەکردنەوەی نووسینێک گرنگە پێش کۆپیەکە ئەو شوێنە سلێکت کە ئەو شوێنە دەستنیشانکەی دیاری بکەیت کە ئەتەوێ کۆپی بکەیت هەر شوێنێک بێ هەر دێرێک بێ پلاپەڕەیەک بێ 500 لاپەڕە بێ وشەیەک بێ پیتێک بێ ئەبێ بە کارسەری ماوسەکە دەستەسە بکارسەری ماوسەکە بۆ نمونە ئەمن ئەمەوێ ئەم دوو ڕیزە کۆپی بکەم وە پێستی بکەم لە شوێنی شتردای بنێم واتە پێویست ناکە جارشکە بینووسمەوە کردارێکی ئاسانکاریە هەمانە لە مایکرۆسۆفت وۆرد هەم بەرنامەکانی ئۆفیس هەیە ئەوە کۆپیە بە کلیکی دەستە ڕاستیش ئەتوانی کۆپیت بۆ بێ کەتیشت بۆ بێ جیاوازی بینی کەت و کۆپی کۆپی کەت هەڵگرتنە گواستنەوەیە لە گواستنەوەی نووسینەکەی لە شوێنێک بۆ شوێنێکی تر کۆپی دووبارەکردنەوەی ئەها هێماشی بۆ داناوە دووبارەکردنەوەی نووسینەکەیە من کۆپی ئەکەم یەکەم جار کۆپی بکرد نووسینەکە ئەمەوێ نووسینەکەم لەکوێ دابنێم کارسەری ماوسەکەمدا ئەنێم کارسەری ماوسەکەمدانە ئەوەتە ئینجا ئەڵێم پێست پێست لێرە هەیە بە کلیکی دەستە ڕاستیش پێستمان هەیە هەمووی ئەبێ ئەڵێم پێست ئەوە نووسینەکەی بۆ دووبارەکردمەوە کات جیایە کات ئێستا نووسینەکە کە بڵێم کات نووسینەکە لێرە نامینێ بەڵام ئەتوانم لە شوێنی شتری دابنێم ئەوە لێرە دامنا وە کات و چکات چ کۆپی چەندین جار دووبارەی بکەیەوە ئەبێ میلیۆنە هازار دووبارەی بکەوە هیچ کێشەت نییە
ئەمە وەکو ئیشێکی زۆر سەرەتایی. ئەمە ئەندوو ئەەکەمەوە لە کردارەکانمە ئەمەوێ ئەوە ئەندوم نەمە. لە تەنیشت ئەندووڕی دوو هەروەکو زانیاری ئەو تیرە بچووکە هەیە کە بیکەەوە چەند کردارت کردووە؟ ئەفو ئەمەیانە ئەمە لێرە هەیە بۆ نمونە ئەوەتە چەند کردارت ئەنجام داوە تایپینگ ئەتوانی هەمووی سلکتێکەکەی بۆ ئەگەرت و بۆ دوبارە ئەکاتەوە. یان بە کلیککردن چەند جارێک یان بە هەڵبژارنی ئەو. ئێستا من ئەندوم نەمە هەموو ئەندوەکانم کرد ئەوانەش فێر بووین. ئەو فلچەمان هەیە پینتەر پینتەر هەر بە مانای فلسە دێ پینتەر بتەوێت ئەگەر فۆرماتی نووسینێک جێبەجێ بکەی لەسەر نووسینێکی تر بۆ نمونە من ئەمەوێ فۆرماتی ئەو نووسینە جۆری ئەو نووسینە جێبەجێ بکەم لەسەر ئەو نووسینەی خوارەوە کلیکی لەسەرەکەم ئەوەی ئەمەوێ وەکو ئەو بێ سەرچەکە واتە سەرچەکە کلیکەکی لەسەرەکەم فلچەکە هەڵەبژێرم ئین جادەم جێبەجێ ئەەکەم هێمە فلسە دروست بۆ لەسەر کارسەری ماوسەکە جێبەجێ ەکەم لەسەر کوێی چەند نووسین بمەوێ دێڕێکم ئەوێ نیو دێرم ئەوێ یەکوشم ئەوێ هەموو نووسینەکەم ئەوێ سلکتێکم و پەنجە هەڵەگرم ئەوەتە جێبەجێ کرد نووسینەکە وەکو نووسینەکەی سەرەوەی لێ کرد ئەگەر ڕەنگی نووسینەکەش گرد ینی فۆرماتەکە شمولی هەموو شتێکانەگرێتەوە ڕەنگە سایزی نووسینەکەیە جۆری نووسینەکەی هەمووی ئەگرێتەوە من وەکو خۆی لەکەم و ئەندوو ئەەکەمە بزانە ئەندوو چەند زۆر بەکاردێ. هەیمە هەمانە ئێستا ئێمە یادداشتێکمان نووسیوە لە کۆتا یادداشتەکە ئەبێ ناو بنووسین. جاڵێ بنووسین لەگەر ڕێزدا ئەمە زەرووڕە. لەگەر ڕێزدا ئەی هێنمە ناوە ڕاستی لاپەڕەکە مە لەوانی ڕابردوو هەبوو ئینجا ئینتەرەکەم. بۆ نمونە ناوی ئەو کەسە یادداشتەکەی نووسیوە ئەی هێنمە ئەم لای دەستە ڕاست. بۆ نمونە فەرمانبەرێکە ئەوە ناوەکەیتی ناویسیانی بنووسین. تۆ دوو شێواز هەیە ئەتوانانی سلێکی بکەین بە تاپ لەسەر کیبۆردەکەتان هەیە تاپ لەسەر کیبۆردەکەتان هەیە لە دەستە ڕاستە لەوانەی کیبۆرد هەیە ئەتوانی بە تاپ بیهێنی ئینجا لێرە کارسەری ماوسەکەشدا ئەنەی ئەمە یادداشتەکەمانتەوە بەم شێوازە ڕێکیەکەینەوە جێی نووسینەکانتەوە. یادداشتێکێک بە چەندی چەند فۆنتمان بەکارهێناوە یەک و دو سێ سێ زۆر فۆنتمان بەکارهێناوە ئەتوانین ئە فۆنتەش بگۆڕین ئەگەر حاز بکەین مێژوەکەی بنووسین ئەمڕۆ بیستینۆی 2020 ئەوەتە ئەوە ڕێکم کرد ئەمە شێوازێکە باشە بە ڕێزان شێوازی دۆمیان ئەتوانی لە ناو تێکس بۆکس بینوسیم لە ناو تێکس بۆکس تۆ نینووسیم بە ئەمە بسڕینەوە تێکس بۆکس ئەهێنیم لە بەشی ئینسێرت لە بەشی ئینسێرت جیاوازێکی وانە بەڵام هەموو شێوازەکانتان فێرەکەم لە بەشی ئینسێرت چیمان هەیە تێکس بۆکسمان هەیە تێکس بۆکس تێکس بۆکس ئەوە تا یەک کلیکی ئەەکەی و چاوەڕێکە یەک دقه هەر کامی هەڵبژێری ئەبێ یەکەم دانا هەڵبژێرن ئەوە تا ئەڵێ نووسینەکەت لە نایە بنووسە من ئەوە ئاسەرمەوە دیلیتەکەم ئەوە تێکس بۆکسە تێکست نووسین دەق بۆکس چوارچێوەی نووسینەکە شتە چواکە بۆکس قوتووی نووسینەکە ئیتر ئەوەیە ئەوە بۆکسەکەیە ئەتوانین لە ناوی بنووسین محەممەد بۆ نمونە باشە بە ڕێزان بۆچی لە ناوە نووسی لێرە ئەتوانی ئەها کە کلیکە کارسەری ماوسەکە ئەبێتە چوارسەر کلیکی دەستە چەپەکەم لەکوێ بمێ دای بنێم ئەتوانم دای بنێم واتە مەجای گۆڕانکاری زۆر زۆر زیاترە لەوەی نووسینەکە لە دەرەوەی تێکس بۆکس بێ باشە بە ڕێزان زۆر بەکاردێ ئەوە زیاتر بەکاردێ کە سلێکتێکم پەیوەندی بە سلێکی دەرەوە نییە سلێکی دەرەوەی
تكست بوكس اكا اتواني ليرا سلكت اول بكي كنترول اي كنترول اي سلكت اولا سلكت اولا سلكت اكا اي هنما ناو راس اجري موستر هوم تنها نسينا كي ناو تكست بوكس اكا اجري تو ناو راس فونت اكا يغورا اكا اواتا هربو نمونا بعد ياربي اتوانم اما بتشو كموا اها ليرا بو غواس نو ابي تشوار سري رش تشوار تشوار تيري رش ليرا اتوانم كبتشو تشي كموا حزم تشي جوانب دمي سايز تشي جوانب دمي او تلر تشي دايبني اتوانم دايبني بارز خوما او اتوانم كيبو مي اتوانم غورا تريب كم ليرا كبرنتي اكي تشوار سي وكي درتي اتواني والي بكي تشوار سي وكي درنتي اتواني والي بكي تشوار سي وكي درنتي تنها كلي تشي دستراتي لسركي فورمات شيب تي له خواره وا اخر دانه دو دو کومانده فورمات شيب تي شيب تي ل فورمات شيب لاين تي ل لاين كان نو لاين و ات لاين مناوي نو لاين هلا بجيريو تو ايتر اوا هر لنا چوارچي وكيه ام چوارچي است دروز بوا وهميه نل پرین درته کله لیش درته کی کارسری ما سکل شونش کده انی دیار نامینه اما زور زور بکرده او تریش بکرده هر دوچان اما موضوعی بابت تکس بوکس او شیپ او انا زور لسری اروین بلم او کوشته چی سرتای او اتوانی لیش درته لپرینتش او هلانه درناته لرا اتوانم لی درتم اگر ليرا كارس اگر ليرا او سطل صد دي فورمات شيب سطل صد بوتان دي اگنا لا هين هتانا لا ليرا وتمانا ما يستهيد سيلا جي ديارني اوتا سلكتم كرتون سلكتي كم اها كليشي لسركم ام دو هما ابي درتي ابي هيلا وهم يكا اكتف في لیره همانا زور زور کردار من هیا اتوانی هیا لی دست راز دست چپ کامی بتوی دابنی لدو کردار لدو کماند همانا کردار همانا بوردر انشیدینگ بوردر انشیدینگ اتوانی اما که اکتیویت کرد اما بوکس نن واتا هیچی نبی بوکس هیلا کانی بوب گره تو او هیلا کی بوب گره ایوا لای بموا اندو اکموا اما بدو شواز زیاتر کلیچ دست راز بکار بینن همو کم کماند کانی لسره تواو ایتر او بابزم اون ده بابت بسا یک با چند شتش که آسان باز کن هر ل ورد ل ورد هم احنا دو او من هیا دو سکرول بار من هیا ورتیکل سکرول بار سکرول بار او پیرن سکرول بار سکرول بار او ای باتا نو سینه کا باتا او ای لا پرک باتا سر او هنه تخواره وا ورتیکال مستونیا دانه چمن هيا دانه چمن هيا لخواره و اوتا هوریزونتال هوریزونتال افقی کیتی اسوی واتا اوتا درکویتو ام دو لیره همانه اها نوسین هنانه پیشو دوا اما ام لیره همانه اها اوتا اما تنها نوسینه کان تن اهینه ته دوا او اهینه ته پیشو نوسینه که گورو بچوک ناکا لا پرکه اهینه ته پیش او اهینه ته دوا پیوندی به سایزو به سایزی فونت کنه پیوندی بیرنی ایرا ایرا ناگوره ایرا خود مگر بی گوریس دست نشانی که سلیکت که اینجای گوری اما تنها نوسینکا اگر نوسینکا بچوک بو یان تاوتان و ضعیف مثلا نوسینکا تن جوان نه ابینی اتوانین بو خاطر به نه پیشو نوسینکا من جوان بی خو نه دز بنو سیم کن اگر نه ای به دوا و اولا سن شوینک اکری وتما کنترول امان زور زور ایشا کاتن کنترول سر کیبورد کا او بو کنترول سر کیبورد کا من کنترول سر کیبورد کا دا گرمو سکرول سکرول سر ماوس کا بکارینم او رول اخری سری ل سریتی او ته بچوکو گوری اکا اگر نتا نکار سری ماوس کا ل سر داب نیو گورو بچوچ کی وا همو من استا او کراو ته ل پیشم راست ل بکو لا پر دیاره بلان فایل فایل کم ناوی یا داشتا فایل چندین لپارا پیک دی لهزاران لپارا پیک دی تا کمپیوترکت انترکم اچه تخواره تا کمپیوترکت طاقتی هبه لپارای تازه اکریتوه
بۆ نمونە ئەو نووسینم هەیە، ئەمەوێ لە لاپەڕێکی تریش داینەماتە دوو نوسخەی بۆ بکەم. بۆ نمونە، ئەو فەرمانبەری ئێستا مۆڵەتی وەرگوە وەرگتووە من لە شوێنێک ئیشەکەم، فەرمانبەرش تریش مۆڵەت وەرەگرێ یان یاداشتە نووسە یا کتابێکی فەرمی ئەنووسم. چیم کرد؟ چیم کرد؟ هەمووم کۆپی کرد. کۆپی کلێکی دەستە ڕاست ئەگەر ناکۆپی ئەوە تا هێنامە خوارەوە. کارسەری ماوسەکە لەکوێ دانێم نووسینەکە کە ئەڵێم پێست لەوێ دەرەچێ. ئەمە ئێستا زوومەکەی بچووکەکەمەوە تە لە سێ لاپەڕ هەمە. باشە بە ڕێزان جارەوە پێویستە کاتن ئەو فایلەی خۆت کە دەستکاری ئەەکەی لێی ئەترسی مەسەەن بۆ نمونە دەستکاریەکەت فایلەکە تێکدا. یا پێویستەکە دوو نوسخەتە بێ لە فایلەکە نوسخەیەکی یەدەگت هەبێ تا ئەگەر تێک چوو یانشتەی بەسەرهات نوسخەیە دەکەکەت ببینێ. ئێستا هەیە لە وەندرایڤ و لە گۆگل درایڤ هەڵەگیرێ ئەوە ئاساییە یعنی وێنەی لێ هەڵەگرێ ئەو بابەتیشترە. ئێمە ئەتوانین بیکەینە دوو بە دوو شێواز ئەتوانین بیکەینە دوو کۆپی لە و فایلە شێوازێکیان بچین فایلی تازە بکەینەوە ئاسانە نیو لێرە لە ریبۆ لە کویک ئەکسس بار پێوترێک کویک ئەکسس بار نیو هەڵەبژێرین ئەفو ئەوتە ئەوە فایلێکی بەتاڵی تازای بۆ کردنەوە نووسینەکەی خۆمی لە نێو پێست دەکەم واتە ئەتوانین پێست لە ئەتوانین پێست لە فایلەوە بۆ فایلش بێن شەرت نیە لە ناو فایلەکە لە لاپەڕێک بۆ لاپەڕێک بەڵام لە فایلەکە بۆ فایلش ترش ئەتوانین پێستی بکەین. اینجا ئەو فایلم اینجا ئەو فایلم سەیڤەکەم بە نووسینەکان چاکەم اینجا فایلەکەم سەیڤەکەم ئەوەتە ناوێکی لێێنێ براوس هەڵەبژێرم بە ناوی لێ بنێم یاداشت یەک خۆم فایلەکەم هەبوو بە ناوی یاداشت ئێستا فایلەشترم هەیە بە ناوی یاداشت یەک لە دیکۆمنت ئەوەتە لەوێ بتوێت لە کێ سەیڤیکەی ئەتوانی لێرە هەڵی بژێری لە بەشی داونلود لە بەشی دیکۆمنت لە بەشی پیکچەر بچێ بەشەکانی تری کۆمپیوتەرێت دەست پیسی ئەتوانی لە هەر درایڤێک بوێ بتوێت ئەتوانی ئەوەکە تەنها بڵێ سەیڤ لەوێ سەیڤیەکە من تەنها دەمە بەسمە لە دیکۆمنت بێ ئەم فایلە سەیڤەکەم. ئەمە شێوازێکیان لە دروستکردنی کۆپیەک لەو فایلێکە هەتە. شێوازی دووەم دایخم لێ ئەسمە دەرەوە ئیشم پێی نیە ئەمە فایلە سەرچەکەی خۆمانە لێ ئەسڕینەوە لێی زیادەکەین لێی کەمەکەین ئارەزووی خۆمانە چکە دوایێ فایلێکمان ماوە هیچ کێشەمان نییە لەگەڵی ئەگەر تێکیشتی فایلە چی دەکمان هەیە شێوازی شترمان هەیە ئاسانترە پێڵێن سەیڤ ئەس فایلەکەینەوە بەشی فایل کۆماندەکانی فایل سەیڤ ئەسمان هەیە سیف از واتە پاشەکەوتکردن بە ناوێکی تر دیسان واتە دووبارە پاشەکەوتکردنەوە کۆ خۆی ناوی هەیە پاشەکەوتکراوە بەڵام وێنەیەکی ترم لێ ئەوێ بە ناوێکی تر پاشەکەوتی کەمەوە سیف از هەڵەبژێرم هەمان ویندۆی سیفم بۆکرێتەوە ئەوە یەکەم جاکە سیڤیەکەی براوس لە کێوێ ئەتوێ سیڤیکەی ئەمەشیان ناوی لێ ئەنێم یاداشت دوو لەکوێ ئەمەوێ سەیڤیکەم لە شوێنی خۆی عیبی نیە زۆر زۆر چاکە دوای شوێنەکان لەگۆڕین وەکو وانەیەکی جیە یاداشت دوو سەیڤیەکەم ئەڵێم سەیڤ ئەوەتە ئەو وێنەیەکی ترم لێ دروست کرد. ئێستا من ئەمەوێ گۆڕانکاری بەسەردا بێنم بۆ نمونە دێنە سەر بەشێکی کۆماندەکان ئێستا سەیڤ ئەزمان کرد فایلی تازەمان دروست کرد واتە کۆپیەکمان دروست کرد لە فایلە کۆنەکە. ئێستا من بەشێکم هەیە پێڵێن بەشێکم هەیە پێڵێن بۆردەر ئانشەیدینگ بۆردەر ئانشەیدینگ ئەیکەینەوە ئەتوانین کلیکی دەستە ڕاست کلیکی دەستە ڕاست نەیهێنا کێشەمان نییە لێرە هەمانە هەر لە بەشی هۆم لێرە هەمانە ئەم سەهمە بچووکە ئەکەینەوە
border and shading همانا border and shading. border and shading لسه باش بيكاتوا border واتا هيلا كان او هيلا انا بيوتري border لزمان انجليزي بسنور او تري border بهيل او تري border بها مشتقان او تري border لا اما زيايا هاري كوناي خوي هي لير اما هيلا border الشنورة بلا من لا اوان هر بسنور شالين border page border ام border بونوسينا borders بونوسينا بونوسينا كان بو دقا كان border بوداني هيلي بوداني پیج بوردر بولا پرکه هر لناوکی خوی دیاره پیج بوردر است هر سش تاقیق اینا شیدینگ و اتا سیبر سیبر اینو سی نکن باشه دین شوی نک سلیکت اکیم بونمونه من امویم بونمونه من اموی لجر بناوی خوای گوره هیلیکم هبیم اتما سر ام شوی نه بوردر ان شیدینگ لخواره و هلا کارم شو حالا بچرم. آوتا. هلا کند. آنی عملی را بتوار مرحله دام نه. اتوانی راست و خلی را بکس حال بچری. اتوانی هیلکا بوکس البجیری جوری هیلکت جوری هیلکت دو خطیه دو چوکه است رنگ هیلکت هر وها استوری هیلکا و تا اگر او دو هیلیا هلبجیرین استوری کی چند به او ارزوی خوته ل دورو پشتینو سینک در یکا چلیره هلبجیری اتوانین او هلایبین او تلجر نوسینا کداری کرد سلیکت یکی نوا اتی نوا سر بوردر ان شیدینگ اشتکان زور بای تاقی یکی نوا اتی نوا سر بوردر ان شیدینگ استا لتن اشتکانو لسری شیدانی او تا چیم دروس کرد با نوسینا کا توانیم هیلی لجر و با دروس کم هیلیک یا اتوانم لناو بوکس اک دای بنیم اتوانم لناو بوردر دایبنیم لناو هیل دایبنیم اندو اکموا لو ایشم بتوانم نوسینی زیاتر اتوانم او هر با تاقی کرنوه یه حتا بزانن شتکان چون اکره ام هیلا هر بجرم استوریا که با او بی رنگا که با ام رنگا بی او تا او هر با زانیاری تن ام جوره بوردر دانانا جایه لوی ایره برزان جایه اویان تکس بوکس جایه تکس بوکسی شوانه چی سر بخو لگل شپکان وری اگرین لگل شیوکان اما وطمان لسه باش پیکاتو بوردر ان شیدینگ او باشه چی منوال گر باشی دومی اما بوردرز بو باشی دومی پیج بوردره واتا هیل دانان بو لاپرک سرزم لاپرک هل یاب جوارین بو نمونه شوازی زور جوان من هيا او هیلان اتوانین هل بجوارین اتوانین لیرا ام شوانه هل بجوارین لخواره و هر کامتان به ام شوانه هل بجوارین بوکس واتا بو هموی لاپرکا اوتا چن لاپرکه و لفایلکا هموی پیج بوردری ابه اما باشی دوام و اتا با همو لپارک دانی پیوندی با ونی نوسینی تیاریاتی اینیا هم هر لپارک بکه و پیش برداری با دانی هر کاتک بتوی اتوانی گارن کاریشو بسر بینی با نمونه ای گارم اگر ریمو پیج بردر اوام پیجوانیا شوازی ترم پیجوانه با نمونه و شوازم پیجوانه تا اما چند هر جوان ترم بفعلی جوان ترم اما یادداشتی که منوسی پیج بردار کی هیا نوسی نکم زور جوانه کس نتوانه گلیلی بکابل نوسی نکت جوانیه بو شوازشی جوان محل بجردوه باشه باشی سیم لب بردار ان شیدینگ واتا سیبر لکات ایش که من شوی نکم سلیکت کر بیه بو نمونه من ام ریکوتم سیبری هبه بوردر ان شیدینگ علب جرموا شیدینگ اما لیر نسراو نو کولر کولر اکلب جرین اشتی چی اصایی به
ستایل ستایل زۆرە ها ستایلی هەیە، خۆتان هەلی بژێرنە، ئەو هەمووی ستایل ئەتوانن هەلی بژێرن. کۆلۆرەکە باشین بێ. ئەتوانی نووسینەکان ڕەنگی نووسینەکانت بگۆڕی. بۆ نمونە من ڕەنگی نووسینەکەم ئەگۆڕم ئەوە تا ئایکاتە سوور. ئەگەر پرینەرەکەت ڕەشوسپی بە هەڕەسپید دەرەچێت بەڵام ئەگە پرینەری ملەوە نەتەبێتن ئەم ڕەنگە ئێستا سوور دەرەچێت، زۆر ئاسانە. سوورم ناوێ ڕەنگی ترمەوێ ئاها ئەو سامەی تەنیشتی هەر ڕەنگە کاڵەبژێری بۆ خۆتاڵی بژێرە و تەواو بیگەڕێنیەوە سەر بابەتی خۆ سەر بابەتە ئۆتۆماتیک ئەگەڕێنتەوە سەر شێوازە هەر لێرە هەمانە بە ئەو چەند شتەشوەر گرین تا بەشی فۆن تەواوکەین. بۆ نمونە زۆرێشترمان هەیە لە ئەوەی خەت بەژێر نووسیندا بێنین لە بەشی فۆن هەمانە ئەم یوە ئەندەرلاین نووسراوە ئەها ئەندەرلاین نووسراوە واتە خەت بەژێر نووسینەکەدا هێنێ. ئەمە ئیتالیک پێوترێ نووسینەکەمان لارەکاتۆ لە ئینگلیزیش زۆر بەکاردێ. ئەمە بۆڵد نووسینەکەمان بۆڵ دەکا ئەستورەکە ڕەشتریەکە ئەوە ڕەشتری کرد ئەوە بۆڵ دیەکەی نەمە شتا بە دیار بێ ئەمە بۆڵدە. ئەم سێشتەشمان هەبوو ئەمەیان هایلایتە دەستنیشانکردنی نووسینێکە. ئەتوانی ڕەنگەکەشی بگۆری هەر ڕەنگە کتال بێم ئەوە لە تەنیشتەکەی ئەم سەمە بچووکە هەیە هایلاتکردنە دەستنیشانکردنی نووسینە. ڕەنگیشمان وەرگرت ئەم دوو کۆماندە بچووکە هەیە ئایکۆنە بچووکە هەیە هەرچەندە زۆر بەکار نایە بەڵام ئەمەیان بە ئینگلیزی زیاتر بەکاردێ ئەپەرکەسو لە وەرکەسۆوانە لە کاتی خۆی باسیەکەین. ئەمەش چی گۆڕانکاری تێناوە زۆربەی گۆڕانکاریەکان لادا بەمەلاعچێ نووسینەکەتە هێنتەوە سەر بابەتی ئەسلی خۆی پێشەوەی هیچ گۆڕانکارێکی بەسەبێنی زۆر کەم بەکاردێ بەڵام هەر زانیاریتان هەبێ وەکو ئۆپشن ئۆپشنی سەرەکی ئۆپشنی مایکرۆسۆفت خۆی لەسەر ئینگلیزیە ئەتوانن لە ئۆپشنەکانی وەردبی گۆڕن ئەوە لەوانەیەکی تر ئیشاڵە باسیەکەین. بەڵام لێرە ئەتوانی هەرفکە فایلەکەت کردەوە لێرەوە دایبنەی زۆر زۆر هەڵەیە وتمان تەنها لێرەوە شێوازی نووسینەکەت بگۆڕی لە ڕاستەوە بۆ چەپ ئەبێ شێوازەکەت لە ڕووی نووسینی ڕایت و لێفت و لێفت و ڕایت چاک بکەین. ئێستا ماوانەمان چاکردووە چیمان ماوە وەرگین لێرە بۆردە ڕووشەی دیک ماوە گردوتمان لێرەیە ئەمەی تەنیشتی ئەم سەتڵە بۆیە تایە ئەمە هەر هەر بابەتی شەیدینگەکەیە سێبەرەکەیە هەر ڕەنگەکەت بووە هەڵیەبژێری ئەوە سەهمەکان سلێکت کە ڕەنگەکانت هەڵبژێرە ئەندوو یەکەمەوە وەرمان گرتووە بەڕێزان ئێرەمان هەیە ئەم دووە وەرەگرین. ئەم دووە چیە؟ یەکە چا نووسراوە نەمبەرینگ ئەوەی تریان نووسراوە بولێت خۆی بولێت لە زمانی ئینگلیزی بە مانای فیشەک دێ واتە لە سەرەتای دێر لە سەرەتای دێر بەچی دەست پێ بکەین بە ژماردن واتە دانانی ژمارە بۆ بۆ نووسینەکانمان. بۆ نمونە کلیکی ئەکەم یەکسەر ژمارەیەکم بۆ دائەنێ و دەست بە نووسینی خۆمەکەم ئەها لەسەر بابەت ئینگلیزی هاتۆتە سەر ئینگلیزی کە ئەیکەمەوە سەر عەرەبی چاکە بێ هەر نووسینێک بنووسی ئینتەرەکەی ئەوەتە ئەمە ئەتوانی پێش نووسین و دوای نووسینیش بیکەی. بۆ نمونە من لێرە هیچم دانە ناوە بۆ نمونە نووسینەکەم هەیە پێویستی بە دانانی ژمارەیە لە سەرەتای دێرەکان دایەنێ جۆرەها شێوازت هەیە ئەوەتە خۆت ئەتوانی هەڵبژێری ئەمە بەکەوانەیە. بۆ نمونە نووسینەکەم تەواو بوو لێرە نوقتەم دانا ئینتەرەکەم دێری دووەم دیسان ژمارم بۆ دائەنێ دێری سێم ئەتوانم ژمارم بۆ دائەنێ واتە پێش نووسین یا دوای نووسین دەستکردن بە نووسین هەر ئەکرێ کێشەت نابێ ئەتوانم ڕێکی کەمەوە ئەوە نووسینەکانم ئەوەتە باشە بە ڕێزان ئەمە بوو نەمبەرینگ بوو لێت چییە ئەگەر ڕات لەو نووسینە نەبوو بەو شێوازە ئەتوانی بە هێما داینێ هێما چیەوە کە یەک کلیکی ئەەکە من دام ناوە ژمارە یەک تا چوار ئەیکەمە هێما
بۆی کردمە هێمە هەر هێمە سلێک تێکەکەم هەر هێمەیە هەڵبژێری ئەتوانی زۆرها هێما هەیە. پێش نووسین دوای نووسین ژمارە بیبیکێ هێمە هێما بیبیکێ ژمارە هەمووی ئەکرێ هیچ کێشت نییە لەوانە هەمووی گونجاوە لە مایکرۆسۆفت وۆرد. هەمانە ئەم کۆماندە دوو کۆماندەمان هەیە، چەند سپەیسێک نووسینەکەت بۆ لای چەپیا بۆ لە ڕاستە بە هەر ئەوەندە هیچی تر نییە، ئەتوانی خۆت بە سپیس بەکە بیکەی سپیس سەرکی بۆر دەکەت ئەگەن لێرە کۆماندەیە. ئەمە شیان بە تۆزی ئەندو بکەمەوە. چەند هەمووی ئەتوانم بە یەک جار بیکەم ئەوەتە. ئەمەیان چییە؟ سلێکتێکم پەرگرافەکەم سلێکتەکەم نووسینەکەم سلێکتەکەم کە لە یەک پەرەگرافە کاتوە. ئەمە نێوانی دێرەکان زیادەکە، واتە بۆشایی نێوانی دێرەکان زیادەکە. ئەهم لە حەزە بکەن خۆی یەک ژماری داناوە ئەیتوانی 1 و 15 1 و نی دوواتە دووقات زیادیکەی نووسینی بۆشایی بۆشایی نێوان دێرەکان هەر ئەوەندەیە هیچی تر نییە. جاروایە برادەرمان توش بووە بەڕاستی سەری لێ دەرنەچێ وتێتی کۆمپیوتەرەکەم تێکسۆ نووسین لە خۆیەوە نووسێ شتی زیادی بۆ داناوە شتە زیادەکە ئەوەیە. ئەمەیان چی ئەکا لەگەڵ هەر پیتێک ئەم هێمایەدا ئەنێ کە تۆ کلیکت کردێ کە کلیکت کردێ ئاوا دەرەچێ لە نێوان نووسینەکان لە هەر سپیسێک سفرێکی داناوە و لەگەڵ کۆتایی هاتنی هەر دێرێک ئەم هێمایی داناوە ئەم هێمایە پێچەوانی پەرگرافە. ئەمە زۆر کەس وازانێ جا لە هەموو وردەکە دەرەچێ، زۆر کەس وازانی وردەکەی تێکچۆ بەرنامەکەی تێکچۆە ناخێت تێک نەچوە زۆر ئاساییە، تەنها ئەمە لە ئەدەی و نووسینەکە تۆکو خۆی لێ دێتەوە. هەمانە لە بەشی ئینسێرت لە بەشی ئینسێرت کلیکەکەم تیبلم هەیە، تیبل واتە خشتە، یەک کلیکی لەسەرەکەم، ئەم چوار گۆشانم هەیە کە هیچ کلیکم نەکردو، تەنها ماوسەکە یان تەشپادەکە لەسری بجوولێنم خشتەکەم بۆ دروستە بێ. ئەوە تە چەند ڕی چەند کۆلۆم ڕیز ڕۆزە کۆلۆم واتە ستون چەند کۆلۆمم بێ چەند ڕیزم بێ بۆم دروستە کاتن. بۆ نمونە خشتەیەکی سێدانەی دروستەکەین دوای ڕیز و کۆلۆم زیادەکەین 1 2 3 4 4 4 کۆلۆم بە سێ ڕیز بابیکەینە سێ کۆلۆم بە سێ ڕیز هەتا بتوانین تۆزێ کاری تیابکەین و شتەکان زیادکەین، تەنها یەک کلیکەکەم خشتەکەم بۆ دروستەکەم کە هەر کە خشتەکەی دروست کرد ئەوەتە لێرە بەشی دیزانی تێبلم بۆدا ئەنێ جارێک کارم بەوانە نییە. دێمە سەر تێبلەکە خۆی گواستنەوەی تێبلەکە ئەوە تەنها کارسەری ماوسەکە کە لەسەریدا ئەنێم ئەبێتە 4 سەری ڕەش 4 تیری ڕەش دروستەکە ئەوەتە لێرە ئەوە تە ئەیهێنمە خوارەوە کلیکی ماوسی دەستە چەپەکەم ئەیهێنمە خوارەوە ئەی بەمەسەرەوە ئەوە گواستنەوەی گەورەکردن و بچووککردنی ڕیزەکان یا کۆلۆمەکان ئەوە تە ئەبێتە دوو سەری بچووک کە بۆ تەنیشتەکان ئەتوانی بیبی خانەکان بچووکەی یا گەورەیکەی وەکو کۆلۆم ئەتوانی گەورەکەی یا بچووچکەی ئەتوانی ڕیزەکانیش گەورەکەی ئەوە تا بۆ ئەبێتە دوو تیرەی بچووک کە لە سەرخەتەکان دایانەی بۆ سەرەوە بۆ خوارەوە. ئەمە چەند کردارێک چیترمان هەیە چۆن کارسەری ماوسەکە لەکوێ دابنەی ئەوە تا نووسین لەوێ ئەکرێ. لەکوێ دەست پێ بکەی ئەتوانی دەست پێ بکەی سێ ڕیزە بە سێ کۆلۆمە کۆلۆمەکان چۆن زیادەکەی ئەتوانی دەستە چەپ دەستە ڕاست ناوەڕاست ئارەزووی خۆتە بە تۆزیشتی لە نابنووسینە تا بزانین ئیشەکانمان چۆنە. بۆ نمونە زنجیرە دوایی ناو نیشان داوایان لێکردم خانەیشکە لێرە زیادکەم بۆ خانەی چی خانەی تێبینی بۆ نمونە خانەی تێبینی ئەتوانم لێرە زیادکەم ئێرە ئەهاست چۆن سلێکتێکم چۆن دەست نیشانیەکەم لێرە ئەکە لەسەر خەتەکەدا ئەنێم لەسەرەوە ماوسەکە ئەبێتە یەک تیرەی ڕەش جیایە لەو دوو دانێتر کە باسمان کرد دانەیە چەند 4 تیرەی بوو دانەیە چەند 2 تیرەی بوو بۆ گەورەکردن و بچووکردنی
ریزەکان و یا کۆڵۆمەکان لێرە ئەبێتە یەک تیرێ ڕەش بۆ خوارەوە واتە ئەو کۆڵۆمەت بۆ سلێکتەکە کلیکی دەستە ڕاستەکەم کلیکی دەستە ڕاستەکەم چیم هەیە زۆربەی کارەکانمان لە تیبل بە کلیکی دەستە ڕاست دەکرێ بەشی ئینسرتم هەیە لە ئینسرت ئەڵەیە چی زیادەکەی من کۆڵۆم زیادەکەم ئایا کۆڵۆمەکە لە دەستە چەپ یا لە دەستە ڕاست دەستە چەپ یا دەستە ڕاست من لە دەستە چەپ ئەمەوێ کۆڵۆمێک زیاد کەم بۆ تێبێنی لە دەستە ڕاستیش بمەوێ هەر ئەتوانم زیادم کرد ئەنووسم تێبینی ئەتوانی دوای دروستکردنی تێبلەکە هەر کاتێک بتوێ ئەتوانی ئەم گۆڕانکاریانە بکەی تێبینی ئەمە زنجیرە ناو ناونیشان تێبینی ئەمەوێ لە خوارەوە ڕیزەکان زیاد کەم ریز زیادکردن زۆر زۆر ئاسانە ئەگەر لە ریزی ئاخیرەوە دەست پێ بکەی کە لە ریزی ئاخیرەوە بتەوێت زیاد بکەی کێشەت نییە تەنها دوگمەی تابکە لەسەر کیبۆردەکەتە دائگری هەموو هاتنە خوارێک ریزێکت بۆ زیادەکە ئەوەکو ئاسانکاریەک لە مایکرۆسۆفت ئێکسل هەیە عەفو مایکرۆسۆفت وۆرد زۆرمانیش لە ئێکسل کردەوە بۆیە مایکرۆسۆفت وۆرد باشە ئەمە وەکو ئەگە بتوێت لە ریزەکانی خوارەوە زیادکەی لێرە هەندێک ژمارە ئەنووسم تاکو گۆڕانکاریەکانم دیسان دیار بێ باشە هاتن وتیان لە بینی ریزی دووەم و سێم ریزمان بۆ زیادکە بۆ نمونە لێرە نایە نووسراوە وتیان ناوێکمان ئەوێ لێرە زیادکەی کلیکی ئەوە ڕیزەکە سلێک دەکەم کلیکی دەستە ڕاستی لەسەرەکەم دیسان ئینسرتم هەیە پێمەڵێ ئینسرت ڕۆز ئەڤوف ئینسرت ڕۆز بیلۆ ئەتەوێ ریزەکە لەسەرەوە بێ ئەڤوف سەرەوە ئینسرت ڕۆز بیلۆ ئەتەوێ ریزەکە لە خوارەوە بێ ئارەزووی خۆتم بایمە لە خوارەوە ریزەکە هەڵبژێرین بیلۆ ئەوە ڕیزێک لە خوارەوە ئەها لێرە زیادی کرد لە نێوان سەعید و دارا ڕیزێکمان بۆ زیاد کرد تا زنجیرەکە ئەبەمە سەرەوە کۆپی پێستێکم زۆر بە ئاسانی و ئەو ناوەی مەبەسمە ئەینووسم ئەوە ناوەکەم زیاد کرد لێرە ئەوە ریزمان زیاد کرد کۆلۆممان زیاد کرد کۆلۆم ڕەناوە ڕاستی زیاد کرد هەر هەمان شتە بوو وەکو تەنیشتەکەوایە کلێکی دەستە ڕاستی لەسەرەکەی و ئەڵێ ئینسێرت لە کامە لا بتەوێ بە جێبەجێیەکەی چیترمان ماوە لێرە هەڵبژاردنی لێرە شتێکمان هەیە ئەتوانین ئەو زنجیرە ژمارانە بە بولێت ئان نەمبەرینگ دانێن وابزانم باسمان کردووە لەوانەکانی پێشووتر بولێت ئان نەمبەرینگ ئۆتۆماتیکی دایانێ ئەمەیان چی باشە ئەگەر ریزێک بستڕیەوە ئێستا من کە ریزێکم زیاد کرد ریزێکم زیاد کرد بەدەستمان ناچار بووم بە کۆپی پێست یا بەدەست جارشتر بینووسمەوە زیادیکەم بەڵام لێرە کە سریتەوە مادەم ئۆتۆ داتناوە بە کۆمپیوتەر داتناوە کە ئەیسڕیەوە با لێرە هەتا دیار بێ کە ئەیسڕیەوە خۆی ژمارەکان لێرە چاکەکە دیلیتم هەیە ئەوە سرینەوە دیلێت سیلز مادەم سلێکتم کردووە کێشەم بۆ دروست نابێ هیچ کێشەیەکم بۆ دروست نابێ هەموو کارەکانتان بە دەستنیشانکردن بە سلێکتکردن بکەن چ ڕیز چ کۆڵۆم چ زیادکردن چ سرینەوە دیلێت سیلز بەڵێ بۆ سەرەوە تەواو ئەها یەک دوو سێ چاکردوو ئەوە ئەوەش دیلیت کۆڵۆمیش هەر بە هەمان شێوە ئەسڕێتەوە دیلیت کۆڵۆم ئەوە سڕیەوە ئەندوو ئەکەم وای گەڕێنمە ئیشم پێ بێ بەڕێزان بمانەوێت بچینە هەر بەشێک ئەگەر بمانەوێ بێنەوە سەربەشی دیزانی خشتەکە دەبل کلیک لێرە ئەکەین دەبل کلیکە ها ئەو چوار گۆشە بچووکە لێرە دروست بووە دەبل کلیکی لەسەرەکەین ئەمان گەڕێن تۆ سەربەشی دیزانی خشتەکە ئەم چەند هەڵبژاردەی ئێرە پەیوەندی بە و هەڵبژاردانەی پێشەخۆی هەیە واتە ئەگەر ئێمە یەک لەو هەڵبژاردانەمان وتمان ویستمان دیزینێک بۆ خشتەکەمان دابنێن ئۆتە بۆ نمونە ئەو دیزینە هەڵبژێرین سلێکتیشمان کردووە مانەوێ چەند هێڵێک دابنێن لای بدەین ئیتر ئەوەیە بابەتی دیزینەکەەوە سەر ئەمێنێتەوە سەر زەوق و سەلیقەی خۆتان چۆن کاری لەسەرەکەن ئەمە بەشێکی بەشی دوم ئەگەر ئەوەمان هەڵ نەبژارد ئەو ئۆتۆیانە ئەو هەڵبژاردا ئەو دیزینە ئامادەکراوانەی کۆمپیوتەرەکەمان هەندوو ئەکە ڕێمەوە بگەڕێتەوە سەر بابەتەکەی خۆمان چکە زۆر جار لەو شوێنانە کێکاری لیەکەن ڕەنگە ئەویان نەوێ چەند هەڵبژاردەیەک ترمان هەیە بۆ نمونە
دیسان خۆمان ڕنگ دابنین، شەیدینگمان هەیە لێرە، شەیدینگ سێبەر، هەر ڕەنگێک هەڵبژێرین، ئەتوانین ئێرە ڕەنگەشتری بۆ هەڵبژێرین. ئەوە ڕەنگەشتن بۆ هەڵبژێر. کوێ سلێکت بکەیت؟ ڕەنگەکە شەیدینگەکە سێبەرەکە لەوێەوە دەرەچێ. بۆردەر بۆ نمونە ئەمانەوێ با سلێکتیکەم، ئەمانەوێ ئەم هێڵە دوو هەڵبژێرین. ئەوتە لەکوێ بتوێ ئەتوانی دایبنێ؟ بە شێوازێکی تر ئەتوانین بیکەین، دەبڵ کلیکی لەسەرەکەین. ئەوەتە هەمووی بۆ کردم بێرە. ئەیتر ئەوە منێتۆ سەر دیزینەکە کات کوشتن و بزانم شتێکی زیادە بەو بابەتە. هەروەها لێرە کە دەبڵ کلیکەکەی کلیکی دەستە ڕاستەکەی بە ڕێزانە مەش گرنگە، چەند کۆماندێکمان هەیە پەیوەندی بە تێبڵ هەیە. دوو کۆماندی زۆر زۆر گرنگمان هەیە لێرە ئەبێ کاری لەسەر بکەین. دوو دلیت تێبڵ یاواتە خشتەکەم بۆ بسرەوە، ئەوە سڕیەوە ئەندوو ئەەکەمەوە ئەیهێنمەوە، ئیشم پێێت هێشتە. دیستریبیوت ڕۆز ئیڤنلی. مەبەست چییە؟ مەبەست ئەو ڕیزانە جاروێت تۆ پێویستەکە لەم خشتەیەە، بەڵام لە خشتەی تر پێویستەکە هەمووی یەکسان بێ، هەمووی یەکسان بێ، یان دیستریبیوت کۆڵۆم ئیڤنتلی، یان کۆڵۆمەکان یەکسان بێ. ئێستا مە ڕیزەکان یەکسانەکەین ببورن. ڕیزەکە عەفو کۆڵۆمەکان کۆڵۆم ئیڤنلی، ئەوەتە کۆڵۆمەکان هەمووی یەک قیاسیدایە. هەمانە ئەگەر ڕیزەکان کەم و زیادی هەبوو، ڕیزەکانیشمان بۆ چاکەکە دەستکاریمان کرد بوو، ئەوە شێوا بوو کتێبڵەکەمان. بۆ نمونە ئەوە ڕۆز واتە ڕیز، ئەو ڕیزەکانیشی بۆ چاکردم. کۆماندی ترمان هەیە لێرە گرنگە، تێکست ئەمە تێکست واتە ئیتیجاهی نووسینەکە، ئاراستەی نووسینەکە هەڵیەبژێرین. ئاراستەی نووسینەکە چۆن بێ؟ بۆ نمونە بە ئەم شێوازە هەڵبژێرین. ئێستا نووسینەکان لارەکاتەوە ئەوەتە. ئەمە ئەتوانی لەسەر یەک کۆڵۆمیش بەکاری بێنیە لەسەر یەک ڕیزیش. لەکوێ سلێکتەکەت کرد هەر لەوێ کارەکە ئەکا؟ بۆ نمونە من تەنها ڕیزی هیدەرەکە تایتلەکە سلێکتەکەم، نووسینەکانی ئەگۆڕم، ئیتیجاهی نووسینەکانی ئەگۆڕم. تۆ ئەوەتە بەو شێوازەیە. هەمانە هەر لە تێبڵ با سلێکتیکەم ئینسێرت کاپشنمان ناوێ تێبڵ پرۆپەرتیس. تێبڵ پرۆپەرتیس هەڵبژاردەکانی تێبڵ، هەڵبژاردەکانی خشتە. ئەمەش لێرە ئۆتۆ بۆردەر ستایل کە لەسەرەوە هەبوو هە لێرە هەیە، ئۆتۆ فیت ڕێخستنەوەی ڕیز هینەکانە. هەمانە لێرە تێبڵ پرۆپەرتیس زۆر گرنگە. لە تێبڵ خشتەکەت لەکوێ بێ؟ لە دەستە چەپی لاپەڕا، لە دەستە ڕاستی لاپەڕا، یان لە ناوەڕاست؟ ئەتوانی هەڵیبژێری؟ هیچ کێشەت نییە. مەبەست چییە؟ واتە یعنی کە نووسینێک ئەنووسرێ ئەم خشتەیە لە ناوەڕاست بێ، نووسینەکان لە دەوروپشتی بنووسرێ، یان ئەتوانی لە ژێری بنووسرێ ئەراوند، واتە لە هەموو لایەکی نووسینەکان لە دەستە ڕاستی بێ. من خۆم بەگشتی ناوەڕاست هەڵبژێرم، بەگشتی. ئێوەش چی هەڵبژێرن؟ هەڵبژێرن. ئیتیجاهی نووسینەکە ئێمە هەرزوو هەڵمان بژارد، ڕاست بۆ چەپ، رایت تو لێفت، نووسینی کوردی یا عەرەبی خۆمان. ئەگەر لەسەر فایل ئینگلیزی ئیشتان کرد نووسینەکانتان ئینگلیزی بوو، لێفت و ڕایت هەڵبژێرن. ئێستا جیاوازەکەشتان نیشانە دەم چۆنە لێفت و ڕایتەکە. ئێستا ئێمە ڕایتمان هەڵبژارد بوو، کێشەمان نییە لەگەڵی ئەم بەشە. ئەمە وەکو تێبڵ من دائیمەن ناوەڕاستەکەی هەڵبژێرم. خۆشتان ئەتوانن سەرپشکن دوای نووسین، پێش نووسین ئەتوانن هەڵبژێرن، کێشەتان نییە. ئەگەر ڕاتان لێ نەبوو هەر شێوازێشتر هەڵبژێرن، کێشەتان ناوێ. هەمانە هەر هەمان لە تێبڵ پرۆپەرتیز بزانین ڕۆز ئەتوانی ڕیزەکان بە سانتیمەتر دابنێ.
هر چند زور کم بکار دی بلهم اگر داوات لیکرا ریزکان 1 سانتی متر به 2 سانتی متر به اما عاده بتاو بتاو هر نوسینه کان شوینی بو چ شمان نابه یکسر ای روینی نتا استن 20 کس به سانتی متر داوای کربه بلهم اگر داوا کرا او ته کولو مشر همان هر همان پروپرتی هه هل بجارده هه سیلز سیلز ما بس چلیرا پان پانی او کابل بحياتي بكارنا هاتو باني خانك يك يك شان خانه يا شانه يك يك دانيان نوسينا كان لچوي خانك بن لنا وراسي على السروه عاده بقشتينا وراس على بجير دري او تن نوسينا كان هات نا وراس او هل بجار دانا تن لبير بي اشتام بي بي بهموي او او انا اشتام بي بي او شي تنيا هيز بابا تكنيا او اند بس وابزانم سي تير بكين بله با اما استا با عربی من حل بجار بیا با کردی من حل بجار با بلین رایت تو لفت من حل بجار بو او تا اتزاه نوسی نکمه ها توار گوشه لچویا بله مگر توی نفایل یک او تا لسر شواز انگلیزی که بود دست کاری رایت تو لفت کمان نکرد یک سر حتین تیبل اکمان دروس کر بونمونه زور زاری شوا اکریم او تا لیره و دره چه زوربه چشه زوربه این زاد چشه لطیبل با درسته ببرزن که من یکم ضرورتم چون کار کری اویا اولا دست سب دارد سه این زانوسی نکاند بپی اتزاهی تاپک نابه دست بکرنی نوسی نکاند حالا ابه مادم نوسی نت لدست راس بود سپا رایت و لفت حال بجاره اگر لسفایل انگلیزیش ایشت کرد اوه لفت و رایت که حال بجاره بلان بیر تان نتی هر زو اما تاب کن هر زو زو رایت و لفت که تاب کن پلی لیب کن با اما داب خم نام بیو سیوی کم اگر ریمو سر ایره لیره بونم نام او سلیکتم کرد هات مو سر هم لیره دیسان بوردر انشای دیگمان هیا لیره همان ایش اتوانیم کن اها لیرش دان دراوا بونم نام نامه هیچ هیل ایچ تیابه او تا وکو هیل هیلکان دیارنین بلان ماون واتا لپرند در ناتی بچاو دیارنیا بلان بو نوسین اها لناو چوار گوشکانه که سلیکت یکم با درکوه اوت باشا اگر ریمو هم هلکانی با دیاره کم و تبزانم چیم کردوا او هلکانی تیم باسی پیج لی آوتا کین باسی پیج لی آوتا کین پیج لی آوتا کومانده که برزان پیجی او پیجان ایمه بکاری هنین او لاپاران ایمه بکاری هنین وکو ستاندرد ای فور بکاری هنین ستاندارتی ای فور او تلیریا سایز هات مسر پیج لی اوت هات مسر سایز قیاسی لا پرکت اما ای فور بکاره هنین لیتریش هر وکو قیاسی فول اسکاب وای بلام اما لسه پرینتر کار من بکاری نه هنین تو هندک دریشتره لا او کرتره عفو لا پیجی لا ای فور هندک کرتره بوی هر ای فور بکاره هنین دائم لسر A4 بي خوشي هر ستاندرد لسر A4 او يچيان سايز واتا اتواني سايزي تر هل بجيري اگا پرينتر اكاد قبولي كرد لبشتوك سانتيم زحمتا باني ودت باني زيادر قبول كاتن بلا ما اگا دريشتر هبو لافاري دريشتر دبو اتواني ليرا زيادو كمي كي خوي ابيتا كستم سايز او الزحمتا يعني نازانم اگا رشتوا بكاري هنن بيان بلا ما زور دق منو حالتانا فولسكاب مان تقريبا 30 سانتي متر لیتر کم تره ببورن اوی تر لیتر بو او کم تره بلان فلوسکاب نزکه 30 سانتی متره اما پیج لی اوت تنها ویت من ستاندرد لسر ای فور داینه باشه همانه چی تر من هی لپیج لی اوت مرجین من هی مرجین مبستی چیه ام قراغانه لپرکه ام قراغانه لپرکه که استلی من دیارنه بلان قراغه چی هی اینجا دست با نوسی نکبو تاکو نوسینکت که کاتی پرینت اکی در چه واتا بوشاییک بجه احیله اینجا دست با نوسینکا بزانین لیره چند من هیم همانه 2 سانتیم و بوینت 54 عادتا اوی زور بکارده او 1.27 اها نوسینکم زیادر چوا قراغ لاپرکا 1.27 واتا 1 سانتی متر و 0.27 سانتی متر 1 سانتی متر و 2 ملیم و هندک 3 ملیم کم ترم اما زیادر بکرده با شایق بزیه حالا تاکو پرینتره که بتوانه نوسی نکاند با در که هرموی اماش با طالی بزیه حالا دورو پشتی لا پارکت
لە چه حالەتێک ئەمە بەکاردی ئەتوا کەم و زیادی کەین باشە بەڕای من وەکو ئەوەندە ئیشیشمان کردووە ئەگەر بتەوێت بۆ لاپەڕی ئاسایی ئەوە ئایبینیە کلێشە دروستکردن ئەوە حالەتێشترە ئەو کلێشانی لە وەزارەتەکان بەکاردێ خۆی حازر دانراوە کلێشەکە چەند بێ جاروەیە تۆ پێویستەکە لێرە بۆشاییەکی زیاتر بەجێبێڵی بۆچی دەرزی لێدان ئەها کابیسە لێدان دەرزی لێدان ئێرە بەشێکی ئەبا بەشێکی نووسینەکەت ئەبا کە لێرە هەر چوار لاکەی توپ واتە سەرەوە 1.27 بۆتم خوارەوە لێف دەستە سەپڕای دەستە ڕاست هەموو 1.27 ئەتوانین دەستکاری بکەین بۆ هەر قیاسێک بمانەوێ هەر قیاسێک بمان هەیە کەستە مارجینمان هەیە خوارەوە ئەتوانین هەڵبژێرین ئێمە نووسینمان لە دەستە ڕاست دەست پێکە واتە کە دەرزی لێبدەین لە لاپەڕەکان واتە راپۆرتێک بوو نامە ماستەر نامەیەک بوو تێزێکی دکتۆرا بوو راپۆرتێکی چەند لاپەڕی بوو ئەبێ دەرزی لێر لێبدەین کە دەرزی لێ ئەدەین ئەبێ حسابی خۆمان بکەین لەم لە لای دەستە ڕاست تۆزە نووسینەکە بچێتە لای دەستە چەپ هەموو نووسینەکە هەموو فایلەکە نەک یەک لاپەڕ هەموو فایلەکە ئەبا ئەمە کار لەسەر هەموو فایلەکە دەکات بچێتە ئەولاتر تاک و خوێندنەوەی ئاسان بێ و بەبەر دەرزی نەکەوێ ئێرە دەستە ڕاست رایت ئەوە تا زیاد یەکەم ئەیکەمە 2 سانتیمەتر ئەوە تا نووسینەکەی بۆ هێنامە ئەولاتر ئێرە 2 سانتیمەتر ئێرە 1 سانتیمەتر و 0.3 میلیمە تەقریبەن 1.27 ئەمە مارجین هەمان بوو دەستکاری کردن و ستاندارتەکەمان باز کرد ئەمە ئەبێ لەسەر سانتیمەتر دانراوی ئەها ئەوەی من سانتیمەتر زۆر کۆمپیوتەر لەسەر ئینج دانراوە کە ئەڵێ ئینج زیاترە قیاسەکە زیاتر دەرەچێ ئەگەر فرسەتمان بۆتان باسەکەم لە کوێ چاکردنیە مەش لە ئۆپشنەکانەکرێ ئەمە دوو بەشمان سایز و مێرجینمان باس کرد چیتر باسەکەن لێرە ئۆریێنشن واتە لاپەڕەکە لەسەر باری پانی بێ لەسەر بەیان لەسەر باری درێژی ئەوە تا پۆرتێتمان هەیە لاندسکێپمانەیە پۆرتێت ئەوە شێوازی لاپەڕەکەمانە لە سەباری درێژیە لاندسکێپ ئەهێنێتە سەرباری پانی ئەوت ئەها نووسین هەیە نووسراوە تکایە جگەرەمە کێشە و نازانم ئەو شتانە تۆزێ بەگەورەی لاپەڕەکە لە سەرباری پانیە یان هەندێک خشتە هەیە کە دروستەکەی وا پێویستەکە لە سەرباری پانی بێ فایلەکەت هەموو ئەکەوێتە سەرباری پانی ئەوە تا کار کە لێرە ئەکەی لەسەر هەموو فایلەکەت جێبەجێ بێ هەزار لاپەڕەش بێ هەموو بواڵیەکە ناڵێم دەستکاری ناکرێت لە ئەگەر خوا عمریدا و باسی وانەی پێشکەوتومان کرد لە وەرد بەڵێ ئەتوانی چەند لاپەڕەیەک لەسەر باری پۆرترێت بێ و چەند لاپەڕەیەکی لاپەڕێک بکێ باری لاندسکێپ ئەوە شەکرێ بەڵام ئەوە لە داهاتوو ئینشاءاللە باسیەکەن جارێ مە تەنها لە بەشی سەرەتایین سێم دانەمان هەیە بابی هێنمەوە سەر پۆرترێت تاکو سێم دان کۆڵۆممان هەیە کۆڵۆم کۆڵم واتە بەشکردنی لاپەڕەکەت بۆ 2, 3, 4 نازانم چەند کۆڵم بتوێ لە ڕۆژنامەکان ئەمە زیاتر بەکاردێ ئەها ئەمە لە ڕۆژنامە ئێستا کۆپیەکەم تاکو نووسینەکانمان بچێتە ئەو بەریش بە ڕێزانە نووسینەکە لە دوو لا دەرەچێ ئەوەتە لاپەڕەکەمان بۆ کاتە دوو بەش لە ناوەڕاست ئەتوانین هێڵە چش لە ناوەڕاستدا بنین مۆر کۆڵۆمس ئیکوەل کۆڵۆم ئیکوەل کۆڵۆم واتە ئیکوەل کۆڵۆم واتە هەردوو کۆڵۆمەکە هەردوو ستوونەکە یەک قیاسیان هەبێ وەکو یەک بن ئەگەر ناخۆت ئەتوانی قیاسی بۆ هەڵبژێری رایت و لێفت ئێمە لە ڕاستەوە بۆ دەستە چەپ دەست پێەکەین لاین بتوین هێڵێک لە ناوەڕاستەکەی هەبێ بۆمان زیا کاتەوە ئەوە تا هێڵەکە هەبێنە بێ هەر جیای کاتەوە بەڵام هێڵەکە بۆمان بە دەردێخی ئەگەر بشی هێنێ سەرباری پۆرترێت هەر هەمان کۆڵۆمە ئەمێنێ کۆڵۆمەکە تێک نادە ئەوە تا ئەمە پێیج لێ ئاوت بەگشتی پێیج لێ ئاوت ئەوەندەیە کە باسمان کرد هەندێ بەشمان هەیە لێرە هەر پەیوەندی بە پەرگرافەوە هەیە بەڵام لێرەش دایناوە ئەها لێرەش پەرگراف هەیە لێرەش پەرگراف هەیە ئەوەتە پەرگراف ئەوەتەش پەرگراف پێش لێ ئاوت ئەوەش پەرگرافە ئەمە چییە کە با نزیکی کەمەوە بە سەریعی باسیەکەی چیمان بۆەکە
تەنها دەستکاری نووسینەکانە کە سپیسینگ دوێنی نووسینەکان ئەوەن باسکرد بوو لە پەرگراف، بەڵام ئەگە لێرە هاتە پێشتان تا سەرتان لە تەکنەسی دیسان دووبارەیەکەمە دووبارەکردنەوە چی خێرا کارسەری ماوسەکەم لێرەیە سپیسی نووسینەکەم لە دەستە ڕازیادەکە خۆی لەسەر باری سفرە ئەمەیان ئەمانە هەم باسکردیە لە پەرگراف هەیە ئەمەش نێوان سپیسی نێوان نووسینەکان لەو شوێنەی کە کارسەری ماوسەکەی لێیە ئەمە لەسەرەوە بیفۆر واتە پێش کارسەرەکە ئەمە ئافتەر دوای کارسەری ماوسەکە ئەمە کارسەری ماوسەکەیەوەتە لێرە ئەوەت دوای کارسەری ماوسەکە بۆ لێرە ئیشەکە چکە ئەوە هەموو یەک پەرگرافە ئەمە هەموو یەک پەرگرافە بۆیە ئەم نووسینە دوورەکاتەوە ئەمە هەموو یەک پەرگرافە لاینەکەت لێرە دەستی پێکردووە لێرە کۆتایی هاتووە ئەمە پەرگرافی دۆمە لاینی دۆمە لێرەوە نووسینەکە دوورەکاتەوە یان نزیکە باشە بە ڕێزان باوەڕ بەجێ نێڵین تا بیرمان نەچوو ئەو دووسێشتە خێرایە باز بکەین چاکردنی ژمارەکان ئەگەر چاکردنی سانتیمەتر و ئینج ئەگەر بە ئینج دانرا بوو لەگەڵ دەستم بن چکە دەستکاری شتی تر نابی بکەن ئەها فایل لە فایل ئۆپشنمان هەیە لە هەر فایلێکی وەرداخیل بن کێشەمان نییە لە هەر فایلەکتان کردبێتەوە ئۆپشنمان هەیە ئۆپشن هەڵەبژێرین کە ئۆپشنمان هەڵبژارد ئەم بەشە ئەدڤانس تکایە دەستکاری هیچ تر مەکەن ئەدڤانس لە ئەدڤانس دێینە خوارەوە دێینە خوارێ دەستکاری هیچ مەکەن دەستکاری هیچ مەکەن تا ئەگەینە تا ئەگەینە ئێرە شو مێژەرمێنتس مقیاسەکان ئین یونیتس بە چ یونیتێک بە چ وەحدەیەک من سانتیمیتر سەرزم هەڵبژاردووە سانتیمیترس هەمانە میلیمیترس ئینجمان هەیە خۆی عادەتەن چکە سیستەمەکە ئەمریکیە لەسەر ئینجدا ئەندرێ ئێوە بیکەنە سانتیمیترس هەمووتان دەزانن سانتیمیترس لە مەتر هاتۆ مەتریش فەڕەنسیە سانتیمیترس هەڵبژێرن ئەمە یەک بابەت بابەتی دووەم رایت تو لێفت مادەم زۆربەی کارەکانتان لەسەر بەشی لە عەرەبیە یا کوردیە لە دەستەڕاست کارەکەین دیکۆمێنت ڤیو بکەنە چی بیکەنە رایت تو لێفت باشە بە ڕێزان ئەمە دوو سێم بەڵام دەستکاری هیچ تر مەکەن نەمیرالمان هەیە نەمیرال کە تەنیشتەکەی ئەکەیەوە ئاهاز تیرە بچووکە زۆربەی جار لەسەر عەرەبیکە عەرەبیک بە هەموو ژمارەکان بە شێواز ئینگلیزی ئەنووسێ وابزانم ئەو ملاحەزەتان کرد کە منیش هەموو ئینگلیزی بوو هیندی هەموو نووسینەکان هەموو ژمارەکان ئەو ژمارانەی تۆ ئەینووسی بەروار ڕێکەوتە ژمارەیە هەر هەرچیە بە هیندی کە هیندی هەڵبژار هەمووییت بۆ ئەکاتە عەرەبی یەک دو سێ چاری عەرەبی کە خۆمان بینیومانە چۆنە ئەوەی بە کوردیش تۆ نانووسێم وا باشە وا پێم خۆشە وا چاکە لەسەر کۆنتێکست هەڵبژێرن کۆنتێکست کە کلیکی کە ئەڵ شەفتی دەستەڕاستت هەڵبژارد بۆ تەکاتە کوردی کە ئەوەی تریشت هەڵبژار دەستە چە بۆ تەکاتە ئینگلیزی ئەمەیان لە هەمووی گرنگترە کۆنتێکست هەڵبژێرن غەیری ئەوانە تکاتان لێ ئەەکەم مادەم سەرەتاین لە مایکرۆسۆفت دەستکاری هیچی تر مەکەن ئەگە شارەزایتانەیە دەستکاری بکەن ئارەزووی خۆتانە ئەمانە ئۆکەی ئەەکەن شتێکی تریشەکەین ئەوە تا ئێستا ها نووسینەکە ها ژمارەکانم ئەوە بە ئینگلیزی نووسی کە ئەڵ و شەفتی هینەکەم بۆ مەکاتە عەرەبی هەردوو شێوازەکەم هەیە ئەمە زۆر گرنگ بووم چیترمان هەیە ئێستا ئەمەم کردبووە دوو کۆڵۆم بمێ وەکو خۆی لێ بکەمەوە وەکو خۆی لێ بکەمەوە دێمەوە سەر پێیج لێ ئاوت لە کۆڵۆم وەن هەڵەبژێرم ئەوە وەکو خۆی لێ هاتووە لاپەڕەکەش ئەهێنمەوە سەر بابەتی پۆرتریت ئەوە ئیشەکەم وەکو خۆی لێ هاتووە ئەم دوو سێشتە زیادە ئەسرمەوە چکە شتێکی گرنگ هەیە با لێرە باسی بکەم پێشی بڕۆین ئەمانە بۆ بەڕێزان ئێمە باسی پێش لێ ئەوتمان کرد وتمان لێرە مەسافەیەکمان بەجێشتو ئەگە بمان هێ ئەو مەسافەیەمان لێ دیار بێ ئەم بۆشایەمان لێ دیار بێ هێڵێکمان هەبێ هێڵێکی وەهمی هەیە ئەتوانی دروستی بکەین ئەتوانین دای بنین ئەو ئۆپشنەمان لە ورد هەیە ئەتوانین دای بنین
اتوانی دای بنین هر لبش ادوانسا شو دیکمنت شو دوکیومنت کانتنت شو دوکیومنت کانتنت لره هم انا چی من هم شو تکست باوندرز شو تکست باوندرز او اکتیوی اکین اکتیوی اکین شو تکست باوندر دباره یکم مدسکاری چی تر مکن اوکی اکین اما شو تکست باوندر بویدانین ام هیلانه هیچی لپرندر ناچه که پرند لپرکت پرند تکی هیچی لپرندر ناچه تنها با دیاری کردنی شوینی نوسی نکان تا است اگر من بموی لیره اها ایره زیادره لدست تچپ بموی زیادری کم با نمونه تا زیاد لبرچاو به اوتا با نمونه ایره ای کم 3 سانتی متر او ته ایرم کرده 3 سانتی متر ایره هر وها سروی لپرکت و خواره و لپرکشت اتوانی کاری لسر بکی که ایشت پینام اتوانی لایب ده اتیو فایل اپشن اپشن اشهر بزنن ادوانس ادیسر خواره خواله خواره شو دیکومنت کانتنس شو تکس باوندر اکتیو اکی لابمو او ایشه کم وک خویلی هاتو اما با اندو لاناته تکس باوندر با اندو لاناته هر بزنیاری تن اسی ایره اکین فایند find لگل replace find و replace باسه find و تا دوزینه و گران با نمونه گران لن او دیکومنت که خو من او دیکومنتانه که کاری ده سرکه بگشتی مال دیکومنتی گوره یعنی لفایلی زور گوره لچن لپاره چی زور بکار هد بی اگه نه اتوانی خود بچه بگره نوسی او وشه اتوه بی دوزیه و بلام ایمه بدوای بوشه یک اگر این است اگر دیکومنت که من زور بیان اوشه زور بکر حد بیب منهای گوران کاری بسر بینین یکم زور فایند منهای تنها یک کلیکی لسرکین ایره من با وکریتا ها استا من تازه بدوای فرمان برگرام با نمونه هر وشه یک تبه با نمونه کردستان کردستان چند زر دوباره بویتا ها چند زر دوباره بیتا ها لناو دیکومنت که لناو فایل که اواتا جاره چیان دو جار اواتا هر دو جاره که نشانه دا همانه فرمان بر زور دوباره با تو لیره لب دیکومنته من فرمان بر اواتا دیان جار دوباره با تو لهر چوه بیب نشانه دا و سلیکتی شکه اواتا سلیکتی کردوه ببتوی هر گران کاری چی بسر بینی اواتا که هر شتێک بنووسی ئەتوانی بنووسی چی ترمان هەیە لێرە سێ ئۆپشنمان هەیە ریزلت پیجز هیدینگز ریزلت واتە ئەنجامەکان پیج بە لاپەڕە نیشانتەدا وشەی فەرمانبەر ئەوەتە بەمانە ئەمە ئەوەی بۆ سەرەوە ئەڕوامە بۆ خوارەوە لە گەڕانەکان او تا ای هنه تسر و گران کن او لاپاره کن شو نشانه ده لکم لاپاره یا اما ای هنه تخواره و اما شزور دوباره با تو لای من ریزلتش انجام کن چند دیر دوباره بو بیتو او تا نشانه ده اتوانی چه خود با تچپاده که اما موسه که ام سر و سری پیپ که هیدین هیدینگ اسمان هیا نیمانه لیره لهیدینگس لواته ل لطایت لکه لنوسینی سرچی لیره نیمانه ام دودانه امان هیا اما زوری چین زوری دو هم اما چون ده آخین اما اتوانی گوره تو رو بچوک تریشی کین ایره گوره یکی بچوچ یکی لیره و چند دو سه اپشنی تریش من هیا لیره هر همان بابتا موو سایز و کلوس ما بستی ام بشه یا اواتا اتوانی بیهنی و شوینی خوی کلیکم کرد اواتا هینا لشوینی خوی دامناوا سایز بچو کردن و گوره کردن تازه کرد من داخستن اواتا لیره هی اما داخستن کلوس لیره به هر دو شواز اتوانی دایخی اما فایندی چین فایندی دوام
فایندی دوم ئێرە کە کلیکە کەین دوو فایندمان هەیە ئەم فایندی ئێستا کردمان فایندێکمان هەیە ئەدڤانسد فایند هەروەها گۆتومان هەیە لە زمانی ئەدڤانس فایند لە ئەدڤانس فایند هەمان شتمان هەیە ریپلەیسیشمان هەیە هەمووی بێکەوە باسەکەین ئەدڤانس فایند ئەوە تا ریپلەیسەکە ئەوە تا گۆتو هەر هەمان بابەتە کە لێرە هەیە هیچ جیاوازی نییە بۆ نمونە بە دوای وشەی فەرمان بەرگەڕاین باشە ئەم ویندۆیەمان بۆ کرێتەوە فایند وات بە دوای چیا گەڕێ ئێمە وتمان فەرمانبەر فایند ئین ئەم ئیشمان بەوانە نیە تەنها کلیک لەسەر فایند ئین دەکەین کەرن سلێکشن بە خۆی بۆمانە کاتەوە کەرن سلێکشن یان مین دیکۆمنت وازی لێبێنن فایند نێکست ئەوە بۆمانی دۆزیەوە ئەوە تا فەرمانبەر فاین نێکست دانیشتری بۆ دۆزینەوە ئەمە شێواز شتری دۆزینەوەی وشەی فەرمانبەر ئەبێ بە هەمان شێواز نووسرابێ وەکو خۆی تاکو بتوانێ بیدۆزێتەوە باشە ئێستا هەمانە ریپلەیس ریپلەیس چییە کە جێگۆرچەی پێیەکە گۆڕانکاری بەسەر هێنێ ریپلەیس هەر جێگۆرچێ بەمانای جێگۆرچێ دێ جێگۆرچێ چی وات ئەگەر وشەیەکی تر لە جاتی وشەی فەرمانبەر بەکاربێنم بۆ نمونە من وشەی فەرمانبەر ئەکەممە وشەی کارمەند خۆ ناکرێت ناو دیکۆمنتە چی ١٢٠ لاپەڕەی هەموو شەکان بەدەست بگۆڕین ئێمە ئەمە ئۆپشنەمان هەیە لە وۆرد ئەم کارەمان بۆکە ئۆپشنەی زۆر سەرەتایە لەوەتەی وۆرد هەیە ئەم ئۆپشنەش هەیە ئەڵێین فایند وات فەرمانبەرمان بۆ بدۆزەوە ریپلەیس وات بیگۆڕە بە چی بە کارمەند بۆ نمونە دوو ئۆپشنمان هەیە لێرە ریپلەیس وە ریپلەیس ئۆر واتە هەمووی بگۆڕە چی فەرمانبەر هەیە بە یەک کلیک بۆم بکڕە بیکە کارمەند ئەمەش یان دانە ئەیگۆڕێ من بەباشی ئەزانم دانە بیگۆڕین ئەوە تا کردیە کارمەند تاکو لە بەرچاومان بێ کارمەندانی وەتە فەرمانبەرانی بوو بە کارمەندانی ریپلەیس کەواتە کارمەند ئێستە بۆ نمونە سڕی ئەمە هات دەکات بە بەهای ڕێژەی موچەی فەرمانبەرانی بوو بە کارمەندانی دیسان هاتە خوارەوە دیسان هاتە خوارەوە ریپلەیس ئۆڵێکی بۆ ئەکەم تاکو ئەمەش ببینن ئەوە تا ئەڵێ وی مید تری ریپلەیسمنت سێ دانەی ترمان گۆڕی و چی یەس تەواو چی وشەی فەرمانبەر هەبوو لە دیکۆمنتەکەمان بوو بە کارمەند بۆ نمونە ئێستا ئەگەڕێن فاین نێکس وشەی کارمەند فەرمانبەرمان نەما بەڵام ئەگەر بەوە دوای وشەی کارمەند بگەڕێین ئەوە کارمەند ئەوتە وشەی فەرمانبەران بۆتە کارمەندانی تەوە ئەڵێت زیاتریتیان نەما چیترمان هەیە گۆتومان هەیە گۆتوو گۆتو گۆتو ئەوانە هیچی بەکارناە یەک دوو سێ چوار تەنها پێیجەکەی بەکارەهێنین ئێمە لەوەتێ من لە کوردستان ئیشەکەم کوردستان تەنها هەر خۆشی بەکارناایە بەڵام وەکو ئۆپشن دانراوە پێش تۆ دیکۆمنتەکەت لە سەدان لاپەڕە پێکاتوە تااقەتت نییە ئا بچیە سەرەوە بیا بێ خوارەوە لاپەڕەکەت دۆزیەوە منە چم بە بۆ لاپەڕە دوو ئەنووسم لاپەڕە دوو گۆتو بۆم ئەڕواتە خۆی ئێستا لە لاپەڕە دووە ئەچم بۆ لاپەڕە یەک ئەچێتە لاپەڕەیەک ئەڵێم لاپەڕە سێ ئەڕوا بۆ لاپەڕە سێ هەر ئەوانەیە ئیشەکەی من هەر دیکۆمنتەکەم چوار لاپەڕە ئەوەتە لێرە نووسراوە چوار لاپەڕە بۆیە زیاترم لە نووسی لاپەڕە چوار ئەچێتە لاپەڕە چوار ئەگەر ١٠٠ لاپەڕ بێ ئەتوانی بچێ لاپەڕی ١٠٠مین ٣٠٠مین و ئەوانە لە ١٣٢ وشە پێک هاتووە لە سنترال کوردیش عێراقی بە زمانی نووسینەکەم سنترال کوردیش سنترال کوردی ناوەڕاست کوردی ئەوەی ناوی لێنراوە سۆرانی کوردی ناوەڕاستە بەم زمانە بەکارهاتوە لە دیکۆمنتەکەم ئەمە چۆن ئۆپشنەکە لە خوارەوە نووسراوە ماکر با لەم وانەیە باسی سلێکت بکەین دەستنیشانکردن ئەمە هەر خۆی بابەتێکی زۆر زۆر ئاسانە بزانە سلێکت چیمان هەیە سلێکت ئۆڵ سلێکت ئۆڵ هەموو دیکۆمنتەکە نەک هەموو لاپەڕەکە هەموو دیکۆمنتەکەت بۆ سلێکتەکە بۆ ئەوەیە گۆڕانکارێکی گشتگیر بکەیت بۆ نمونە سایزی فۆنتی هەموو لە دیکۆمنتەکەت بگۆڕی ئەوە تە گۆڕانکاری بەسەر هەمووی هات ئەندوو ئەکەمەوە نامێو گۆڕانکاریان بۆ بکە ئەمە سلێکتە چەند ئەم سلێکت ئۆڵە ئەتوانی بە کۆنتترۆل و ئەیش بیکەی کۆنتترۆل و ئەی لەسەر کیبۆرد دەکەت سلێکت ئۆڵت بۆ ئەکا سلێکتی دووەم سلێکت ئۆبجێکتە
سلکت اوبجکت بوتی با کرده بود نمونه اوبجکت اما اوبجکت ها تکس بوکس ها اوبجکت همانه شپکان ام شپانه امش اوبجکت ها تن اگر لحالتك تند اوبجکت اکتبو اتوانی همیان بیک و سلکت کی لیره ما بس سلکت اوبجکت او تا کاسری ماوس که بسر دانم او هر سه اوبجکت کی بو سلکت کردم او تا گورانکاری بسر دابین بسر هر سه چی داده هر گورانکاری یک به اتوانی رنگو شتکانی شب گوری اما لدیزاین زیادر بکرده سلکت اوبجکت بشه و ازش تریش اکره اتوانی خود با کنترل اوبجکت یک کمی سلکت تا که دوایی با پنزر لسه کنترل بی چه با تاش پاد چه با ماوس اکت کلی چی دست دزب او تا اتوانی دانه دانه چن اوبجکت تا همیان سلکت که ام دو شتش باب زانین وانه امرو من لسر چیه لسر هیدر و فودره اتینا باشی انسرت لباشی انسرت همانه هیدر لهه دوهات و واتا سره و فوتر لفوت و هاتی و هاتا خواره و هیدر و فودر چیه بکرهنان هیدر و فوتر هر دو چی یک شوازه با چیه با دوباره بونوی نو سینک لهمو لپرکانی دیکومنت کت ست لپر پنزه ده پنزه چی بنوسی لهمو لپرکان دوباره ابیتو با چی بکرده با دانانی جمعه لپره با دانانی نو نشانی دیکومنت کت با دروست کردنی کلیشه یک با دانانی جمعه تلفن لخواره و وانه ده هاتو من ترخانه که این با دروست کردنی کلیشه یک با کمپانیه یک یا فرمانگه چه حکومت که زوزر سودی لیه بینو پیوستن پیه بیم وکو سرطه یک به هیدر و فودر ای که این بلام است وکو سرطه یک باور گریم زنی ایشکه من چونکم هیدر پیش هیدر با پیج نمبر ورگیریم پیج نمبر دانانی جمعه با لپرکان دانانی جمعه توپ اوف پیج سروی لپره باتم اوف پیج پیج مرجین او گوت من تنشتکانی ام حاشیه تنشتکانی همشکانی که بزه هلین از یک سانتیمتر یک سانتیمتر و نیو دو سانتیمتر لوانکانی پیشتر باسم کردو پا کرند پازشن کارسری موسکر لچوی دانوا لوی بود درکاتن من اوانم ناوی خوی عادتا یا لسر و لاپره یا لخوار و لاپره اما چکه کلیشه لسر و لیره کلیشه یک درست کهین زیاتر جماری لاپره لخوار و انوسین وکو بابتی یعنی اما هر و راحتوین بابتین پیج نمبری بود دابنین پیج نمبر اتین اباتم اف پیج سن کلیشه چی آماده من اداته لم کلیشه آمدانه برز دو شوازی زور بکردیم اوانه لرخ راو بیانی کن ایشه که این خوش من لراپورت گرینگ کن اما بکاره هینین پیج ون اوف ون واتا لپره یکم یکم لپره لیکم دوم اوها یعنی نیا تن لپره بی بوت با بکاری بینین تاکو با من دیاری بی مبستکت سیا اواتا پیج ون اوف حوت خوی لپره که حوت لپره دیکومنت کم راپورت کم یاداشت کم هر ناوی چیلی انین اول لپره یکمین اگر بچین بچین خواره و استر لپره دوین اوف حوت لپره بوت یتا لپره کن و نبه یعنی او کسی راپورت که اتیت بردستی کمپانیا کن ریخ راو بیانی کن زور بکاری انین اتیت بردستی ازانی هم راپورت که چن لپره هم لپره چنمو نوک لپره لیدر هاد بیه باشه برزن اما زور بکردی اما شوازه چند چون اکتیو یکین او استدامان نه بزنم لاحظه بکن لیره لخواره و لپره اکتیو ها بلام نوسی نکانی خو من شوه چکالی ورگرتو ها چون در چو من تنها که ایشکم توابو دبل کلیک لسر هر شوه نچی دیکومنت کم اکم نوسی نکم اکتیو بی چوه کالا بی خواره و لپرم ایره بلام اول لپرین تواو درسه هیچ چیه شی نیا هر رنگ کت بود دانه بی رنگ کی بود درسه هر شوازه کت بود دانه بی درسه تنها بو کال درسه اوه تو استا نتوانی دستکاری بکی اتواری دستکاری تواوی دوکومنت کت بکی تنها فوترکت نبی او تا فوترکم نتوانم دستکاری بکم تواو چون نتوانم دستکاری بکم بی موسری تنها لسر فوترکا دبل کلیک کم دبل کلیکم کرد هات موسر اوی
هر گوران کاری کم بی اتوانم اتوانم نوسی نیتریش بنوسم بونمونه بنوسم راپورتی کوتای امش لهمو لا پرکانی دکومنت که دوباره ابیتو اتوانم بهن منا و راست اتوانی فونت که بگوری همش تکت پیکری او بونمونه ئەمە لە فوتەر دامان نا وتمان ئێمە زیاتر لە ژماری لاپەرە لە خوارەوەدا ئەنێن هەروە عادەتەکەوا ڕشتەقەت لەسەرەوە داناینێن لە کوردستان داشینێن ئاسای ئەگەر داواتان لێکرا دێنەوە سەر ئەنسێرت لە ئەنسێرت وتمان پێژ نمبەرمان بەکارهێنا پێژ نمبەر ئەگە بتانەوێت توپ ئۆف پێج بۆ نمونە لەسەرەوەی لاپەڕەش ئەتوانن دای بنێن با لە خوارەوەی لاپەڕەشە بێ ئەتوانن کێشەتانە چۆن ئەیسڕیۆ من ئێستا ئەوەم ناوێ سلێکت یەکەم دیلیت دا ئەگرم ئەوە تەواو دیلیتم کرد فوتەرەکەم هیچی لەسەر نەما هیدەرەکەم دیلیتێکی ئاسایی بە دەبڵ کلیک داخلیە بم بە دەبڵ کلیک لە دێمە دەرەوە دیسانە چینەوە سەر ئینسێرت هیدەر شتێکی تیا بەکارەهێنی بۆ نمونە ئەمە چەند شێوازێکە بۆی داناون شێوازی ئامادەی داناوە توان بەکاری بێنن هەر شتێکتان بێ لە هیدەر هەمانە ئەماشمان هەیە ئیدت هیدەر هیچ ناکە تەنها ئەدباتە ناوەڕاستی ناو هیدەرەکەت بۆ نمونە ئەی هێنمە ناوەڕاست متهاتمە بەشی هۆم لە بەشۆم هێنامە ناوەڕاست ئەنووسم یاداشتی بۆ نمونەمە یاداشتی کۆتایی ساڵی 2020 بۆ نمونە ئەمە لە هەموو لاپەڕەکان دووبارە ئەبێتەوە سلێکت ئۆلێکی ئەەکەم تاکو گەورەی کەم فۆنتەکەی گەورە ئەەکەم ئەتوانم ڕەنگەکەی بگۆڕم هەر ڕەنجێکم بێ ڕەنگی نووسینەکە ناشرینیشە بەڵام هەر بۆ فێربوونی خۆتانە ئەمە ئەوەتا لە دەرەوە ئۆستا لێرە ئیشەکەم تەوابوو لە دەرەوە ئۆتە لێرە لەم بۆ شایە دەبڵ کلیکەکەم هیدەرەکەم بۆ نووسرا ئەگەر کاڵیش دەرچێ لێرە بەڵام کە کاتی پرێنتیەکەی ڕەنگی تەواوی خۆی وەرەگرێ بە ڕەنگی تەواو بۆ دەرەچێ ئەمە لە هەموو لاپەڕەکان دووبارە ئەبێتەوە لە خوارەوە ژماری لاپەڕە نووسراوە لەسەرەوە یاداشتی کۆتایی 2020 چەند لاپەڕە بێ لە هەموو لاپەڕەکان بۆ دووبارە ئەبێتەوە و پەیوەندی نابێ بە گواستنەوەی ئینتەر و گواستنەوەی نووسین بۆ نمونە ئەگەر من لێرە ئینتەر بکەم هیچ پەیوەندی بە ژمارەی لاپەڕە نابێ هەندێک کەسەیە هەڵە ئەکا لێرە ژمارەی لاپەڕە بەدەستە نووسێ بۆ نمونە لێرە نووسیوێتی ژمارە یەک لاپەڕە بۆ یەکە ئینتەرەکەی لێ ژمارەیەکە کەشت لەگەڵی ئەڕوا بەڵام ئەوەی من بە فوتەر دامناوە لە شوێنی خۆی جێگیرە و ناجوولێ بۆیە ئەمە ئەمە لەبەرچاو بگرن ئەم شێوازە زانستی بەکاربێنن ئەوەمان کرد بە بیگەڕێنمەوە ئەمە هیدەر و فودەر و پێژ نمبەر پێژ نمبەر ئەم شێوازەمان بەکارهێنا ئەتوانی شێوازەکەی بگۆڕین دەبڵ کلیکەکەم داخلی بووم دیلیت یەکەم ئەم شێوازەم ناوێ شێوازێکی ترم ئەوێتم بۆ نمونە ئەچمەوە ئینسێرت پێژ نمبەر بۆتۆم ئۆف پێج خوارەوە لێرە ئەڵێ بۆتۆم ئۆف پێج بە یعنی خوارەوەی لاپەڕە بەڵام لێرە ئەڵێ فوتەر دیسان هەرمانەی خوارەوەی ئیتر نازانم مایکرۆسۆفت بۆ وای کردەوە خۆ مادەم ئەمە فوتەر ئەمەش فوتەر ئەگەر ئەمە بۆتۆم بی بە ئەوش بۆتۆم بێ فوت لە فوتەوە هاتووە خوارەوەی لاپەڕە بۆتۆم شەر خوارەوەی ئیتر ئەم شێوازە بەکارەهێنم ئەتوانم کەوانەی بۆ دامنێم ئەوەتە هەر بۆ جوانی تۆ ئەم شێوازەش لە ژمارەی لاپەڕە هیدەر و فودەر ئەتوانین سەعات دابنین ئەتوانین ناوی فایل دابنین ئەتوانین زۆر شتوانین بکەین وەڵا لە هیدەر و فودەر بۆ نمونە دێتان تایم بە لە خوارەوە لە خوارەوە داینن دێتان تایم بە چ فۆرماتێکە تەوێت دێتان تایمەکە بۆ نمونە ئەوەتە دێت ئان تایم ژمارە ڕۆژەکە خۆت ناینووسی خۆی بۆتە نووسێ دیکۆمنت ئینفۆ ناوی فایلەکەت یاداشتیەک ئەگە هەر ناوی چێبی فایلەکەت ناوەکەت بۆ نووسێ با بینە خوارەوەتر بزانین
فایل پاث فایل پاث زۆر زۆر گرنگە جاربێت و فایل ئەکەی بەڵام فایلەکەت ونەکەی نازانی فایلەکەت لەکوێ هەڵگرتووە لە کام فولدەر هەڵگرتووە لە کام بەشی کۆمپیوتەر هەڵگرتووە دو ساڵی بەسەر چووە ساڵێکی بەسەر چووە بەڵام ئەگەر فایل پاتەکە دابنێ ئێمە لە فەرمانگەکانی حکومەت زۆر بەسەرماندێ ئەمیشە فایل پاتەکە بنووسە لێرە بۆ تەنووسێ چی دی یوتیوب میم ئەو شوێنەواتە لە پارتی دیە لە فولدەرەکە ناوی یوتیوبە لە ناو ئەویش فولدەرێکی ترمان هەن هەیە ناوی ئێ ئس وەردە ناوی فایلەکەم چییە یا داشتوان ئەم دوای دە ساڵیش ئەگەر ئەم کتابە ئەم فایلیان بۆ هێنایەوە وتیان کاکە نوسخەمان لێ ئەوێ ئەمەمان ئەوێ ئۆرژینالەکەمان ئەوێ گۆڕانکاری بەسەر هێنین دوای دە ساڵیش بێنەوە ئەڵێ ئاسایی ئۆتۆمبیل لێرەم هەڵگرتووە ئەمەش بەکارهێنانی گرنگە بچینەوە بزانین چی ترمان هەیە کویک پارتس هیچ وای تیانیە ئۆتۆ تێکست خۆتان ئەتوانن سەیرێکی بکەن نوشتی بەکار بێنن پیکچەرە بتوێ ڕسمی لە ناودانێ گۆتو هیدەر ئەتباتە هیدەر گۆتو فودەر ئەتێنێتەوە فودەر لە خوارەوە بۆ سەرە خۆش دەتوانی بە ماوسەکە بیکەی بەڵام ئۆپشنە دایان ناوە ئەمەش پێشتر و دواتر ئیتر ئەمە کێشەمان نیە لەوە گۆ هیدەر گۆ فوتەر چیترمان هەیە دفرنت فێرس پێچ دفرنت فێرس پێچ هیدەرەکەت بۆ دانانێ لە لاپەڕی یەکەم لایەدا ئەوەتە لاماندا بەڵام لە لاپەڕەکانی تر هەیە ئەوەتە لاپەڕی یەکەم لێی نە بەڵام لاپەڕی دووەم هەیە ئەوە لاپەڕی دووەم ئەمە لاپەڕی دووەمە ئەمە لاپەڕی سێمە بەڵام لە لاپەڕی یەکەم هیدەر و فودەری بۆ دانە نای ئەمە لە چکاتێک بەکاردێ بە ڕێزان خۆم بزۆرم بەکارهێناوە لە کاتی نووسینی فایلی چی راپۆرت هەندێ یاداشت هەندێ راپۆرت هەندێ مزەکەرەکە ئەی نووسی هیتەر و فوتەرەکە نیانەوێ لە لاپەڕی یەکەم دەرچێ یانەوێ لاپەڕی یەکەم چی تیابێ ناوی لیژنەکەی تیابێ ناوی شوێنەکەی تیابێ وەزارەتەکە کام وەزارەتە ئەندامانی لیژنەکەی تیابێ و نازانم چی ئەوانە ئیتر لە لاپەڕی دووەمەوە هەتۆ هیدەر و فوتەرەکە توانی دابنێ و بینووسی ئەمەش دفرنت دەبڵ کلیک ئەگەڕێنەوە دفرنت فێرس پێچ ئەمەش بزانن ئەوە من لامدا یعنی چەند ساڵە هیوا هێسش نازانێ مەیشەکەی چییە چەند ساڵە دفرنت ئۆدۆ ئیڤن پێچ جیابێ ئۆت پێج لاپەڕە تاکەکان ئیڤن پێچ لاپەڕە زووتەکان ئەوە لەوانەیە پێشکەوت و باسیەکەین ئەمە هیدەر و فود زۆربەی وانەکە لە بەشی هیدەر و فودەر بە کاری لەسەرەکەین کەوانی ڕابردوش باسمان کرد هیدەر و فودەر زۆر بەکارەهێنین وتمان سەرەتا یەکەم ئیشمان ئەوێ ئەگەر لەسەرلایانی ئینگلیزی بوو دەستە چەپ بۆ ئەهێنینە سەر دەستە ڕاست کە بە عەرەبی نووسینەکەمان دەست پێەکەین کە کرمانە عەرەبی ئەچینە سەر لێرە دەبڵ کلیکەکەین ئەچینە سەر هیدەر و فودەر ئەوەتە لە هیدەر و فودەر دەینەوە سەر هۆم دیسان هاتۆتەوە سەر ئینگلیزی ئەهێنینەوە سەر بابەتی عەرەبی هیدەر و فودەر ئەها ئینتەرەکەم دێتە خواری لەگەڵم لەگەڵ ئینتەرەکە گەورەیەەکەم لە هیدەر و فودەر وا باشە کە کرێشە ئامادە ئەەکەی ئەوە ئارزومەندانەیە یان هەر کەسە و زەوقی خۆی تێدا بەکارەهێنێ شەرتنی وەکو من بکەن بەڵام ئەو کەسانەی سەرەتایانە باوەکو من بکەن باشترە خۆشم هەر ئەوە بەکارەهێنم یعنی شتێکی تر نییە لەوە باشتر بێ ئەچینە ئنسێرت لە ئنسێرت لە ئەنسێرت دوو شت دەتوانین بەکاربێنین یەکەمیان تێکس بۆکسە تێکس بۆکس یان لەک لەو شێپانە لەو شێوازانە هەڵبژێرین هەردووچی ئەەکەم بەڵام جارێ بە تێکس بۆکس بەکاربێنین یەکەم دانە هەڵبژێرین هەر کامەی بی ئەبێ بەڵام یەکەم دانە هەڵبژێرن سادەکەیەتی ئەیهێنین لێرە دایانین بۆ نمونە کۆمپانیاکەم ناوی کۆمپانیای کوردستانە هۆم ئەیهێنمەوە لای ڕاست هەموو جارێک ئەوە بکەن زۆر زۆر زەروریە ئێوە لە سەرەتایە بەڵام لە دوا ڕۆژ ئەبنە دیزین کاری دیزینیش ئەبێ بکەن چکە ئێستا ئەوەی من ئەیکەم دیزینە لە سەرەتاییین بەڵام کاری دیزینەکەن کە کارێکی پێشکەوتووە کۆمپانیەکەم ناوی کۆمپانیای کوردستانە بۆ نمونە هەر فۆنتێک هەڵبژێرن دوای ئەتوانن کاری لەسەر بکەن و گۆڕانکاری بنن کۆمپانیای کوردستان بۆ نمونە لقی هەولێر
تشيكين اهينينا ناو راست كارا كان توزي سريع اكم او ايوه قوتان سايزة كي قورا اكم اي كما بيست فونتي تشبو هلا بجيرم لو همو فونتي همانا عليا كان قبا عليا كان نوسيتان با عليا كان فونتي عليا كان هلا بجيرم من يوني كردم بهل بجاردوا هر فونتي تشي يوني كرد بها توانم هلا بجيرم او تهر دو چم سيليكت كردوا كومبانيا كردستان لقي هولير فونتي تشتري بو هلا بجيرم بعد جابي اتمو سر يوني كرد كان او تا هر شوازيكم رالي بي او لقي هولير اما يانجوانا باشا بارزا أمليرا لزور بشوي كان فرمان حكومية كان ليرة بعربي أي نوسن تكس بوكس إيش كان ليرة بعربي أي نوسن كومبانيا كان زيادة كان إنجليزي هردو شيء أبي أتوني هرو تكس بوكس كوبي بيست كي كوبي لهر شوي نك بيزي سلكت كم كارسري ماوس كم دانيم دواي ألين بيست بيست أو تا اي هن ما برامبري ريك برامبري بي او تا با امش توزي بينا بيشتر تا لبرين تكدر تي استزور باشا اما شاكين انجليزي او تا هردو چيم تاكرت ليريان ملاحظف كان كلا در ليريان توار غوشكا در توا هيالاكا ليري در نتوا اتوانم اوش لادم خوي هلا نميني جوان تر تکس بوکس که امنه تنها هیله که در ناتی لکاتی پرینتو لکاتی سیر کردی نیش دیار نمینه اگر نوکو هیلی وهمی هر امنه دبل کلیچی لسر کم ام اپشن ام باکری تو همان شیپ اوتلاین شیپ اوتلاین نو لاین هلا بجیری نو اوتلاین نو اوتلاین تو هیله که وکو وهمی هر ما و تکس بوکس که هر هیا حرکی پیا کم جا دایانی مو بلام لپرینت در ناتی و کوبینینش در ناکه و آواز جوان تره فون تا کی توزه گوره تره کم ای بینی است زور جوانه باش اما بشه چن لیرا زور زر آرمی کمپانیا که دا اندری یان رسمیش کمپانیا که دا اندری اشتک دا اندری لیرا تعبیر لکمپانیا که بکن اگر لانترنت داونلود تانکر اتوانن بیکن آسایی اگر هشت نفر لسر کامپیوتر کتان حاضر اتوانن هر بی هنن تونه ای هنن الان اتینا انسرت ل انسرت پیکچر من هیا پیکچر من پیکچر یکم هیا لیرا کمپانی آوتا اتوانی بتوچی که هوا نکه بام تو ارگوشان همیم باز کردو لوانا کانی پیشوتر آوتا بتوکتر یکم هوا تاکو زی بیتو اگر جولی نکرد بدلی خودتان ام شوازه هل بجیرن لم شوازه اتوانن کامی هل بجیرن بزانین چون است امیان اما کاری لسر کردی چه شما نما لجولندنی گوره تر یکم و امش آرمی کمپانیا که من بونمون ام کمپانیا ام آرمم دانا و ایو هر چی دانین اتوانن دایبنین و جوان ترا هیلا چی شواب زنم راب چیشین لیره ای هن مخواره و هیلا اک دانی لیره چون نتوانین هیل دابنین اتینو سر انسر لانسر لشیپ کن یک لو هیلا نرا چیشین ای هنین او تا بکار سری ماوسا کن ام هیلا رنجی شینه اگر پرینترکتان ملوان بو رنجی ها بو اتو با رنجی شین درسی اتوان رنجی تریش بتانه و داینین چون رنگا که اگارین او تا لیرا هیلی تر هر رنگا کت بو اتوانی هل بجاری هر رات لهی چی انه بو دبل کلی چی لسرف که شیپ اوتلاین لشیپ اوتلاین او تا و همی رنگا باشا بارزان او تا اگر ریمو با باگ سپیس اما بشه چی زوری کاره کمان است بزنیم بشه شتری اکی لزور به حالت کان ل تل فرمانگ حکومی کان تل کمپانی کان ابی تو جمعه بنویسی جمعه این نسرا و کاو بر رکاو تی نسرا و کات جا لیره به انگلیسی آنوسری لیرش به عربی آنوسری امیش با تکس بوکس اکی پیش نکاشتی تر با کار بینن
همان تكس بوكس اتينا انسرت لا انسرت تكس بوكس مان هي دان يكم دان هلب جيرين اي هينين نوسينا كيناري اصري نوا كسري ما نوا ادينا وسر هوم اما ايشي ديزاينا عربية كي هلب جيرين الين جمارة دواي انوسين ريكاوت لريكاوتكا او ديارة زور بآساني 2020 تنها او کس لسریتی روزو مانگا که ایلی ناو نوسه اگر با کمپیت اگر با دست نوسره اگر با کمپیترش نوسره او دین سریو چی انوسن اتوانم بنوسن اما جماره و ریکاوت با همانش تتوانی انگلیزی کشف کن لبران بری دانین ای که این انگلیزی استا باشه و من حاضر نوسیم تاکات مالی نبا برزان دو یک تیبینی زور گرنگم هیا اگر ازانن ایوه ناتار من روژک لروژان ریکو تو جمارکی با کمپیتر بنوسن باو شوازه من بیکن و تا لدروی هیدرکیا اما هیدرکیا اما استا کال بوا لدروی هیدرو فودلکا کلیکا کم اها استا اما لناو تیکس بوکس ها هر دوچی ریکوت بروار بانگلیزی و با کردی برزان اگر ازانن چشه تان نابه نوسینکان تان هموی با دست انوسره نه توسر کمپیتر اتوانن امش لناو هیدرو فودرکا بکن هیدرو فودرکا گوره اکن اینترکم ایه من سلیکت یعنی کم امانش ام دویان هر چند حالش بلا ما کوزانین با زانیاری تن هبه کشتی و شکره اما با حالت اکا که به هیچ شیوه یک دو ایتو با کمپیتر لسری نانوسی اما اتیت ناوی درو فودرکا تا لیره و که فایلکت اکیو لیره نوسی نکت دست پیکا لسره و دست پیناکا بلام نه توانی با کمپیوتر لنای بنوسی اتوانی با کمپیوتر بنوسی بلام هلیا چکا که با کمپیوتر انوسی لا کتاب کانیت که حالت بودره چه یعنی اتیتا همو نوس است تیتا نه گینم چون حلقه لچویا و کومن بکانو لدره وهی درو فو درک دایری من اندو کما او حکم یش کردنه فیری کردم لدره وهی درو فو درکیا من تیم هيا لیر امینتی بو بنوسم او کتاب کلیشا کم حاضرم سی تری بو اکم بو فلان شوین بو نمونا لقی سلیمانی بابت او تمن نوسی نکه خوم نوسی بو لقی سلیمانی بابت سرچا و مرو یکم بو نمونا جماره نوسرا و که یکا اتوانی گوره تری که فونت لبردستی خود انا سایزو فونتو اوشتانه اگه با دست ننسرا با کمپیتر بو اما یکا با ریکو تکی با نمونه بیستی دیا با انگلیزی کشار اتوانی بینوسی نوسرا و کم نوسی کلیشه کم حاضر کلیشه چی زور زوانم دروس کردو چی ماوه لخوارو عادتا لخوارو لیر او کسی امزا اکا نوسرا و کان امزا اکا و اتمن اوش با تیکس بوکس دروس تکین لوانا کانی پیشو تر باسم کردو اوش با تیکس بوکس بونمونا کابرانای محمد احمد عبدالله ناوه کان لخو مو نوسی تیکس بوکس اکا وکو تیکس بوکس آنی سروا برای باری گشتیا لخواره و وین ادریتا چند شوینک هنده زار همو زارنیا بلا مگه وین اجدرا وین اکشا نوسی وین یک بو وین یک بو لخواره و ایتر هر شوینک بو سه وینم دا سه شوینی زیان طاقت منی زیادر بنوسم بولیتی با دانیم تو باشه استمک نوسرا وکمن آماده کرد
رو ادا تو روزانه د نوسرا او دروسکي 20 نوسرا او دروسکي 15 نوسرا او دروسکي دو شوازه بو امیشه اما ماده میشه که من به هیدر فودر کردوا ایشه که من ماده به هیدر فودر کردوا اما کدین لا پر اچ تازه هر له ما فایل کدین لا پر اچ تازه او تکسر هیدر فودر کم بو دروسته کاتوا باشه په پیش بچین لا پر اچ تازه با فوتر کش دروسکي بیرب چوبو لا فوتر چی نوسری برزان ایو کچونه کمپانیای کیش کا فرمانګه حکومې کانی شروان ک دیزاینی کلیشا اکل لخواروا ناو نشان انو سره ناو نشوانی کمپانیای کی فرمانګه ک لګر شماره تلیفون کی بیرم چوبو استا اینوسین بو نمونه ناو نشانی کمپانیا ایتر بابلین 6 متری نزیک مزگوتی حال مزگوتی سپی بو نمونه جمهاری تلفون تیل هر جمهاری یک بی لمبر شتوان به انگلیزی بینوسن اگر ویستال ناو تکس بوکس اتوانن بیکن بکو ویل سر و کردم اگر نا اتوانن هروا بینوسن او تا با انگلیزی بینوسن و جماره تلفون نکش لخواره و اتوانی برام بری بینوسی اها بکار سری ماوسکا انگلیزی حلب جویرم یتر ای بیتا برام بری تا او سر لبا بتی هیدر فو در توان سیر کن زور با وتم باز کردو او تکلیش کوا ځوانا لیر شیل یک دابنین اتی نو سر انسرت هل اشتره هنی را چیشین با رنگ کی رشبه اوت تکلیش کم زور زور ځوانم اوت ناو نشانو کمپانیای کمو کدیم لا پاری تازه اوتا همش تکانی تیایا لسر ما تسيب كم لسر ما تسيب كم كوبيا كم ليرة عليهم بيست كوتم بيست تواو جمارة ونوسينو هموش تكانم بو هاتوا تنها بابتي نوسرا وكم اتوانم غوران كاري بسر بينم شتشتري بو انوسم شتێتی هەرچی بوو هەرچی بوو هەرچی تا نووسیەوە بۆی ئەنووسن و نووسراویشترە ئەمە ئەتوانی لە فایلێکە چەندین نووسرااو بکەیت ئەمە شێوازێکیان شێوازی دووەمیان چۆنە بەڕێزان لەگەڵم بن گرنگە چونکە تۆ هەر ئەوە بچی ئیش بکەی معقول نیە ویشانە نەزانی بۆ نمونە اما لاپاره کما اما فایل کما اما هاتی نخوار و فایل اشتری بود درست کرد لاپاره اشتری بود درست کردین کتاب کما نوسید خودتان بینیتان چون بوم اتوانی سیف ازی که اون فایل واتا ام فایل هیت اما فایل ایشم لسری کرد من سیف یکم بناوی چه بابگر ریموا با نمونه عادتا بناوی چه دیاری کراوی که به علی سرچاو امرو یکان سیف یکم لچه لهر شوی نگ بمیتن براوز ناوی لێنم سەرچاوە مرۆییەکان ژمارەیەک ئەمە سەرچاوە مرۆییەکان ژمارەیەک با هەر لە دیکۆمێنت بێت لە دیکۆمێنت بێت لەوێ پاشەکەوتەکەم بۆ بکا و سیف باشە هەر هەمان ڕۆژ بوو دە ڕۆژ دواتر بوو ئیتر هەر کاتێک بوو هاتم وتیان کاکە کتابێش کەشمانەوێ بۆ مام بکەی ئەتوانی چی بکەی شێوازی دووەم ئەتوانی بێی لێرە بڵێی سیڤ ئەز سیڤ ئەزیشم باس کردووە لەوانەکانی پێشووتر ئەتوانن بگەڕێنەوە سەری ئەڵێی سیڤ ئەز ئەڵێی براوز تەنها سەرچاوە مرۆییەکان من ئەمە ناوی لێ ئەنێم دوو سەرچاوە مرۆییەکان دوو بۆ دوازە یەکەمە دوو دوو واتە نوسراوی دووەمە سەرچاوە مرۆییەکان دوو سیڤ ئەز تەواو کە ئەوەم کرد ئینجا دێم گۆڕانکاری لەسەر ئەکەم لە هەر شتێک بمەوێ اما ای کما مانجیدا اما ای کما مانجیدا ایتر بابتا که اگوری با لقی سلمانی نیا لقی دو هوکا او تسلیکت یکم تنها
خلاص او دو هوك اما كتابي دو اما نسراوي دو اما با باشا كوتم كربا سيف اس ناول دوبارا ناولي نانوي كتابك يكمي شماوا ناو مالي نابو سرطاو امرو يكان اوپن اما سرطاو امرو يكان اما سرطاو امرو يكان كابول قي سليماني بو اما سرطاو امرو يكان كابول قي دو هوك بو اما بدو شواز اما شوازي دو فايلة دو فايلة مدروس كر فايلة سيام دروس تاكم فايلة سوارم دروس تاكم با با كوماندي سيف اس اوش تان نویس با کوچون کردم اتوانن با کپی پیس بیکنو با انتر بین خوارو بیکنه کپی پیس لیک فایل چندین نسراو تان هبه زور یکی تریش هیا بلا موانک زور دریجه بیتا و ایشالله امیان با تیمپلت اکره با قلبی حاضر با وانک زور دریجه نکنو هم دو شوازه بس ام تیمپلت لوانا پیش کوتو کن دست پی اکین تیمپلت لوانا پیش کوتو کن باس اکین واب زانم لێرە هەموو شتێکمان باس کرد هیچمان نەما وۆرد سەرەتاییەوە دیزاینیشمان کرد دیزاینێکی جوانیشمان کرد بەوەندەی لە وۆرد فێری بوون باوەڕ ناکەم پەکتان بکەوێت لە ئیشکردن